بە ناوی خوای بەخشندەی میهرەبان، بە ناوی گەلی کوردستان، دانیشتنی ژمارە یەک خولی پایزە ساڵی چوارەم لە خولی پێنجەمی پەرلەمانی کوردستان دەست پێکەین. سەرەتای کۆبوونەوەش بە یەک دەقیقە بێدەنگی وەستان بۆ ڕێزلێنان لە گیانی شەهیدانی کوردستان و عێراق لەگەڵ مارشی نەتەوەیی. بەڵێ فەرموو. ئەمڕۆ یەکی نۆ بەڕێزان ئەندامانی پەرلەمان ئەمڕۆ یەکی نۆ کردنەوەی وەرزی پایزەی ساڵی چوارەم لە خولی پێنجەمی پەرلەمانی کوردستان ڕاگەیەنین و ئێستا دەست بە جێبەجێکردنی بڕگەیەکی تری بەرنامەی کارەکەین. بە ناوی خوای بەخشندەی میهرەبان، ئەندامانی بەڕێزی پەرلەمان، هاوڵاتیانی هەرێمی کوردستان، ئەمڕۆ یەکی نۆی ساڵی 2022 دەستپێکی وەرزی پاییزەی ساڵی چوارەم لە خولی پێنجەمی پەرلەمانی کوردستان لە کاتێکا ڕائەگەیەنین کە عێراقی فیدراڵ بە دۆخێکی سەختدا تێدەپەڕێت و هێشتا لە چاوەڕوانی ئەگەری نەخوازراو و بەدەر لە حوکمی عەقڵ و لۆژیکدایە و نەگرتنەبەری بژاردەی گفتوگۆ وەک میکانیزمی عەقڵانی گەیشتن بە چارەسەری کێشەکان لە ڕێگەی دیالۆگی بنیاتنەرانە بۆتە هۆکاری لێکترازان و جۆرێک لە نەسەقامگیری سیاسی، کۆمەڵایەتی، دەروونی، ئابووری و ئەمنی ئەوتۆ کە پێشبینی کردنی ئاکامەکانی هەروا ئاسان نییە و وڵاتەکە بە ئاقاری چارەنووسێکی نادیاردا هەنگاوە نێ. لەم نێوەندەدا و لەو ڕوانگەیەی هەرێمی کوردستان بەشێکە لەو دەوڵەتە فیدراڵییەی کە لە هەموو ڕوویەکەوە دۆخی مەترسیدارە و ناکرێ پێمان وابێ پریشکی بەر ئێمەش ناکەوێ، داواکارین لە هێز و لایەنە سیاسییە کوردستانییەکان بە جیاوازی بیروباوەڕ و بۆچوونی سیاسییانەوە گوتاریان یەک بخەن و ڕیزەکانیان تۆکمە بکەن و بۆ ئەوەی بە حیکمەت مامەڵە لەگەڵ دۆخی نوێی عێراقا بکەین و هەوڵبدەین ڕۆڵی ئەرێنی لە کوژاندنەوەی ئاگری شەڕی بەرەکان و لایەنە ناکۆکەکاندا بگێڕین و هەرێمەکەشمان لە پریشکی ئەو دۆخە نەخوازراوە بپارێزین. هاوکات پشتیوانی دامەزراوە دەستوریەکانی هەرێم و بەتایبەت حکومەت بکەین لە بەهێزکردنی سەنگەرەکانی پێشمەرگە و تواناکانی هێزەکانی ئاسایشی ناوخۆ بۆ ئەوەی نەهێڵین بۆشایی ئەمنی دروست ببێ بەتایبەت لە ناوچە سنوریەکان و هاوسنورەکان لەگەڵ ناوچە جێناکۆکەکان. هاوکات لەو ڕوانگەی بەهێزی هەرێمەکەمان و پارێزراوەی قەوارەی سیاسی و دەستوریەکەی لە ڕەزامەندی و متمانەی هاوڵاتیاندایە بە خودی قەوارەکە و سیستمە سیاسیەکەی ئەرکی ئێمەیە لە پەرلەمان و سەرۆکایەتی هەرێم و حکومەتیش وەک دوو دامەزراوەی دەستووری متمانەپێدراو لە پەرلەمان کە بە وریاییەوە مامەڵە لەگەڵ خواست و داواکارییەکانی هاوڵاتیانی خۆمان بکەین و پرۆسەی چاکسازی لە سیستمی سیاسی و ئابووری و کارگێڕی و داراییدا بکەینە ئامانج و ئەرکی بەردەواممان و سڵ لە تەگەرە و ئاستەنگ و ئاڵنگارییەکان نەکەینەوە. وەک چۆن ئەرکی هاوڵاتیانیشە لە پێناو دوورخستنەوەی پریشکی ناسەقامگیری و پاراستنی قەوارەی دەستووری هەرێمدا ئەوەی کراوە نادیدەی نەگرن و هاوکات بەردەوامیش بن لە چاودێریکردنی دامەزراوە و دامودەزگاکان و پێشێلکاری و گەندەڵی و بەهەدەردان لە کەس قبوڵ نەکەن و دەستبار و پشتیوانی دامەزراوەکان بن لە هەموو هەوڵ و دەستپێشخەرییەکا بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و پیسخۆری و بەهەدەردانی موڵک و ماڵی گشتی. ئەندامانی بەڕێزی پەرلەمان، دوای ئەم پێشەکیە بە پێویستیەزانم سەبارەت بە ئەرک و دەستکەوت و ئاستەنگەکانی بەردەم پەرلەمان چەند خاڵێک بخەمە ڕوو. یەکەم. وەک لای بەڕێزتان ئاشکرایە، هەرێمی کوردستان پێویستە خاوەنی دەستوورێکی تایبەت بە خۆی بێ، بە پێی ئەو مافەی کە لە مادەی 120 ی دەستووری هەمیشەیی عێراق پێمان دراوە، بە تایبەت کە بوونی دەستوور ئەبێتە قەڵغانێک بۆ پاراستنی ماف و ئازادیە گشتیەکان و ڕێکخستنی دەسەڵات و پەیوەندی نێوان دامەزراوە دەستووریەکان و چەتر و مەرجەعی ئەو یاسایانەی کە لە هەرێم دەرەچن. لەو ڕوانگەیەوە ئامادەکردنی ڕەشنووسی دەستوورێک بۆ هەرێم زەروورەتێکی حەتمی بووە و لە ئێستاشدا هەمان زەروورەت و حەتمیەتی هەیە. لە ئەسڵدا دەبوو لە ساڵی 1992 ەوە دەستوورێکمان هەبوایە. لە ئێستاشدا بە تایبەت دوای ئەوەی دامەزراوەکانی هەرێم زیاد لە جارێک داوای یاساییان لەبەردەم دادگای ئیتیحادی لەسەر تۆمار کراوە بەهۆی نەبوونی دەستوور و بە پاساوی نەبوونی پاڵپشتی دەستووری بۆ کاری دامەزراوەکان و هەرچەندە ڕاوێژکاران و نوێنەرانی یاسایی پەرلەمان توانیان هەردوو داواکە لە بەرژەوەندی پەرلەمان ببەنەوە، بەڵام هەر مایەی جۆرێک لە ئیحراجییە کە نەیاری سیاسی هەرێم لە بەردەم دادگادا نەبوونی دەستوور و کەمتەرخەمی خۆمانمان بەرامبەر بە مافێکمان بیربخاتەوە. بێگومان دەشێت ئەو پرسیارەش بکرێ کە ئایا لە ئێستادا و لەم قۆناغە هەستیارەدا نووسینەوەی دەستوور گرنگترە یان ئەنجامدانی هەڵبژاردن؟ لە ڕاستیدا دەڵێین هەردووکیان گرنگی خۆیان هەیە و ئامانجی لە پێشینەن و هەنگاوەکانی ئامادەکردنی ڕەشنووسی دەستووری هەرێم ڕێگر نابێ لە تەواوکردنی هەنگاوەکانی ئەنجامدانی پرۆسەی هەڵبژاردنی گشتی لە هەرێمی کوردستان ئەگەر بە ڕاستی ئیرادەیەکی سیاسی کاریگەر و کارا لە پشت هەردوو پرۆسەکەوە بێ. دووەم، لە بنەڕەتدا هەڵبژاردن میکانیزمێکی ئاشتیخوازانەیە بۆ گەیشتن بە ئامانجی باڵای خزمەتکردنی باشتری خەڵک و گۆڕینی واقیع بەرەو باشتر، بۆیە لەم قۆناغەدا ئەرکی ئێمە و سەرجەم فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستانە هەوڵی زەمینەسازی و نزیککردنەوەی هێزە سیاسییەکان بدەین بۆ ئەوەی لێکتێگەیشتنی هاوبەش بکەنە بنەمای کارکردن لە پێناو ڕێککەوتن لەسەر یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و کاراکردنەوەی کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی بۆ ئەوەی لە نزیکترین کاتی گونجاودا پرۆسەی هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان ئەنجام بدرێ. هەرچەندە بە ڕوونی لە ڕووی ژمارەییەوە دیارە کە لە شەشی یانزە کە وادەی تەواوبوونی ماوەی یاسایی خولی پێنجەمی پەرلەمانە، خولی شەشەم دەستبەکار نابێ و ئەمەش ئاڵنگارییەکی سیاسی و یاسایی قورس و هەستیارە و دەبێت بەرپرسیارانە مامەڵە لەگەڵ چارەسەرکردنی و دروست نەبوونی بۆشایی یاسایی دامەزراوەکان لە هەرێما بکەین، بۆ ئەم مەبەستەش ئەرکی هاوبەشمان دەکەوێتە ئەستۆ. سێیەم، هاوکات لەگەڵ کۆمسیۆنی هەڵبژاردن، دوو دامەزراوەی گرنگی هەرێمی کوردستان، دەستەی دەستپاکی و دیوانی چاودێری دارایی، لە ئێستادا ماوەی یاسایی خۆیان تەواو کردووە و وا پێویست دەکا پاڵپشت بە یاسا بەرکارەکان ڕێکارە یاساییەکانیان بۆ ئەنجام بدرێ، هەرچەندە پێشتر و بۆ ئاسانکردنی کاری لیژنەکانی دانوستان لەگەڵ حکوومەتی فیدراڵی بە شێوەی کاتی ویلایەتی سەرۆکی دیوانی چاودێری دارایی لەلایەن پەرلەمانەوە چارەسەرکرا، بەڵام لە ئێستادا هەردوو دامەزراوەکە کێشەی یاسایی و کۆتاییهاتنی ماوەی یاساییان هەیە. ئەمە لە کاتێکدا هەردووکیان دوو دامەزراوەی ڕووبەڕووبوونەوەی گەندەڵین، یەکێکیان دامەزراوەیەکی سەر بە پەرلەمانە و یەکێکیان لە ژێر چاودێری ڕاستەوخۆی پەرلەماندایە و بە داخەوە ئەیڵێم ئێمە لەم ئەرکەدا لە ئاستی خواستدا نەبووین. چوارەم، سەبارەت بەو ئەرکانەی کە پەرلەمان تا ئێستا ئەنجامی داون. یەک، کۆی ئەو پێشنیاز و پرۆژەیاسا و بڕیارانەی تا ئەمڕۆ ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کراون 132 پێشنیاز و پرۆژە بوون، 45 یان یاساکارییان تێدا کراوە و بوون بە یاسا و بڕیارەیاسا، لەوانە 25 یان پێشنیاز بوون و 20 یان پڕۆژەی دەسەڵاتی جێبەجێکردن بوون، هاوکات 54 یان لەلایەن لیژنەی یاسایی یان حکومەت یاخود ئەنجومەنی دادوەری ڕەتکراونەتەوە، دوانزەیان تا ئێستا وەڵامیان لەلایەن لایەنە پەیوەندیدارەکانەوە نەهاتۆتەوە، حەوتیان بەپێی مادەی 79 ی پەیڕەوی ناوخۆ ئاراستەی لیژنەی یاسایی کراون بۆ بڕیاردان لەسەریان. چواردەیان ئێستا لەژێر پرۆسەی یاساکاریدان و ئومێدەکەین بتوانین زۆرترینیان پەسەند بکەین و لە ئێستادا هیچ پرۆژە یان پێشنیازەیاسایەک لای دەستەی سەرۆکایەتی نییە و ئێمە لە سەتاسەتی ئەرکی خۆمان بەپێی پەیڕەوی ناوخۆ جێبەجێ کردووە. دوو. ئەو بابەتە گشتیانەی کە بۆ مەبەستی گفتوگۆ لەگەڵ حکوومەت بەپێی مادەی 66 ی پەیڕەو یان لەلایەن لیژنە پەیوەندیدارەکانی پەرلەمان یان لەلایەن خودی حکوومەتەوە بەپێی مادەی 53 ی پەیڕەو ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کراون ژمارەیان 45 یاداشتی تایبەت بە بابەتی گشتییە 28 یان خراونەتە بەرنامەی کار و دانیشتنیان لەبارەوە کراوە. یانزەیان ئاراستەی لیژنە هەمیشەیەکانی پەرلەمان کراون بۆ ئامادەکردنی ڕاپۆرتی زانیاری و داتاکان، چواریان تەنها بە یاسا چارەسەر دەبن و ئەنجامدانی دانیشتن بەپێی مادەی 66 و ڕاسپاردە بەپێی مادەی 67 بابەتەکە چارەسەر ناکا، دوویان چارەسەر بووە و پێویستی بە دانیشتن نییە و لە ئێستادا هیچ یاداشتێک لەلای دەستەی سەرۆکایەتی پەرلەمان نییە و ئەوەی پەیڕەوی ناوخۆ بە پێویستی گرتووە سەرۆکایەتی ئەنجامی داوە. سێ، تا ئەمڕۆ 4312 پرسیاری نووسراو و زارەکی بەپێی مادەی 58 ی پەیڕەو لەلایەن پەرلەمانتارانەوە ئاراستەی حکوومەت و دامەزراوە پەیوەندیدارەکان کراوە و 3862 پرسیار وەڵامدراوەتەوە و 451 پرسیار وەڵام نەدراوەتەوە. پێنجەم، هاوتەریب لەگەڵ جێبەجێکردنی ئەو ئەرکانەی لەسەرەوە ئاماژەمان پێدان، لە ساڵی چوارەمماندا بە پێویستیەزانم باس لەو ئەرک و پابەندیانە بکەم کە ئەنجاممان نەداون و ئاستەنگ و هۆکاریشی ڕوون بکەمەوە. یەک، پەسەند نەکردنی یاسای بودجە، کە یەکێکە لە سەرەکیترین ئەرکەکانی پەرلەمان و هاوتەریب لەگەڵ ئەرکی یاسادانان و چاودێریکردندایە، کە لە بنەڕەتدا ئەرکێکی تەواوکارییە لەگەڵ دەسەڵاتی جێبەجێکردن، چونکە بەپێی یاسای دارایی کارپێکراو لە هەرێمی کوردستان، دەبێ پرۆسەی ئامادەکردنی پرۆژەکە و ڕاستاندنی لەلایەن وەزارەتە پەیوەندیدارەکان و دواجار ئەنجومەنی وەزیران تەواو ببێ، دواتر ئاراستەی پەرلەمان بکرێ وەک پرۆژەیاسا. بەڵام بەداخەوە ئەوە دووەم کابینەی حکومەتە بە بیانوو و پاساوی جیاجیا ئەم ئەرکەی خۆی جێبەجێ ناکات و زیاتر لە نۆ ساڵە کۆکردنەوەی داهات و خەرجی لەم هەرێمەدا بەبێ پشتیوانەی یاسایی بەڕێوە دەچێ لە کاتێکا دەبوو حکومەت ئەم ئەرکە لەگەڵ پەرلەمان بەش بکات و پێکەوە بەرپرسیارێتی شێوازی خەرجی و هاوسەنگی مافی شار و شارۆچکە و چین و توێژە جیاوازەکان لە ئەستۆ بگرین. بۆیە ئەگەرچی ئەم بابەتە درەنگ و دووبارەش بێ، ئەمانەیە حکوومەت لەو پابەندییە یاساییە ئاگەدار بکەینەوە و ڕایەگەیەنین کە پێویستە پڕۆژەیاسای بودجە بنێرنە پەرلەمان و چیتر بەردەوامی بەم پێشێلکارییە یاساییە نەدەن بۆ ئەوەی ئێمەش بتوانین ئەرکە یاساییە تەواوکارییەکەی خۆمان ئەنجام بدەین. دوو، سەرەڕای ئەوەی ئەو پێشنیاز و پڕۆژەیاسایانەی کە تا ئێستا پەسەند کراون گرنگ و بایەخدارن لە نێو سیستمی قانوونی هەرێمەکەماندا و توانیومانە بە هامئاهەنگی لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان ژینگەی یاسایی گونجاو و لەبار بۆ کەرتە ئابووریە زیندووەکانی وەکوو کشتوکاڵ، گەشتوگوزار، بازرگانی، پیشەسازیش تا ڕادەیەک بڕەخسێنین و پەرەپێدانی کەرتە ئابووریە نانەوتیەکان بکەینە ئامانج کە ئاکامی لە ئایندەی نزیکا دەرەکەوێ، یاساگەلێکی تر هەن کە ئامانجی پەرلەمان بوو لەم خولە پەسەنیان بکا بەڵام زەمینەیان بۆ نەڕەخسا و بەهۆی ئەو بارگرانیە دارایەی کە لە جێبەجێکردنیاندا دروست دەبێ لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە ڕەتکرانەوە لە هەرە گرنگترینیشیان پێشنیازەیاساکانی بیمەی تەندروستی و بیمەی کشتوکاڵی و چاودێری کۆمەڵایەتی گشتگیرن. شەشەم، سەبارەت بە ئەولەویەت و کاری لە پێشینەی ئەم وەرزە بە پێویستیەزانم بە بەڕێزتان و ڕای گشتی ڕابگەیەنین کە یاسای پێکهێنانی لیژنەی ئامادەکردنی ڕەشنووسی دەستوور و بابەتی هەڵبژاردن بە یاسا و کۆمسیۆنەوە لە پێش هەموو ئەرکەکانن و پێشبینی و چاوەڕوانیمان ئەوەیە کە لە ڕۆژانی داهاتوودا لە کۆبوونەوەی لوتکەی هێزە سیاسیەکان لە سەرۆکایەتی هەرێم ڕێکەوتن سەبارەت بە دیاریکردنی ڕۆژی هەڵبژاردن و بابەتەکانی پەیوەست بە ئەم پرۆسەیە بکرێ بۆ ئەوەی ئێمەش لە پەرلەمان ئەرکی خۆمان جێبەجێ بکەین. هاوکات داوا لە سەرۆکایەتی لیژنەی یاسایی یەکەم کە ئەرکی خۆیان لەگەڵ ئەندامانی تری لیژنەکە و بەشێک لە فراکسیۆنەکان لە ئامادەکردنی پێشنیازە یاسایەک بۆ پێکهێنانەوەی لیژنەی ئامادەکردنی دەستوور بۆ ڕاپرسی جێبەجێ بکەن. هاوتەریب لەگەڵ ئەم دوو ئەرکە بنەڕەتییە، پەسەندکردنی پرۆژەیاساکانی پەروەردە و کار کە دوو یاسای زۆر گرنگن و ئەو پێشنیاز و پرۆژانەی کە ڕاپۆرتیان ئامادە دەبێ ئەرکی هاوبەشی سەرۆکایەتی و لیژنەکان و کۆی پەرلەمانتارانە بێ، هاوکات داوا لە ئەنجووەنی وەزیرانەکەم کە پەلە بکەن لە ناردنی هەردوو پرۆژەیاسای خانەنشینی هێزەکانی ئاسایشی ناوخۆ و وەبەرهێنان کە تا ئێستە زیاتر لە جارێک دووپاتیان کردۆتەوە کە هەردوو پرۆژەکە ئامادەن و هاوکات بە پێویستی دەزانین وەک تەواوکاری بۆ یاسای کار پرۆژەیاسای خانەنشینی کەرتی تایبەت و دەستەبەری کۆمەڵایەتیش کە لە قۆناغی ئامادەکردندایە ئاراستەی پەرلەمان بکرێ. بەڕێزان، لە کۆتاییدا داوا لە ئەندامانی بەڕێزی پەرلەمانەکەم کە لە پرۆسەی بەدواداچوون و چاودێریکردنی دەسەڵاتی جێبەجێکردن بەردەوام بن و بە کۆکردنەوەی داتا و زانیاری و دۆکیۆمێنت یاداشت و داواکارییەکانیان دەوڵەمەند بکەن و داوا لە لیژنە هەمیشەییەکانیشەکەم بە زووترین کات ڕاپۆرتی وردی ئەو بابەتە گشتیانە ئامادە بکەن کە پێویستە پەرلەمان گفتوگۆیان لەبارەوە بکات بە ئامادەبوونی لایەنە پەیوەندیدارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی کۆبوونەوەی بەرهەمدار و بە ئاراستەی خزمەتکردنی هاوڵاتیان و جێبەجێکردنی داواکارییەکانیان ئەنجام بدەین، هەر شاد و سەرفراز بن. بەڕێزان بڕگەی چوارەمی بەرنامەی کار جێبەجێیەکەین کە بریتییە لە، وتەی بەڕێزان سەرۆک فراکسیۆنەکانی پەرلەمان بە بۆنەی کردنەوەی خولی پایزەی ساڵی چوارەم لە خولی پێنجەمی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان، عێراق، لە کە لە پێنج خولەک زیاتر نابێت. بەڵێ بەڕێز سەرۆکی فراکسیۆنی پارتی دکتۆر زانا فەرموون. بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، بەڕێزان لە دەستەی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان، ئەندامانی بەڕێزی پەڕلەمان، لە کاتێکدا کە دەست بە وەرزێکی تازە یاسادانان دەکەین، ناوچەکەمان بە قۆناغێکی هەستیاردا تێدەپەڕێت و گەلی کوردستان چاوەڕوانی لێمان ئەوەیە ئەگەر ڕەنگەکانیشمان جیاواز بن و وەک یەک نەبن، ئاراستەکانیشمان جیاواز بن، بەڵام ئامانجمان یەک بخەین و ئەزموونەکەمان و پاراستەی پاراستنی قەوارەی دەستووری هەرێمەکەمان لە سەرووی هەر شتێکەوە بێت کە دەبێتە هۆکاری ناکۆکی و قوڵکردنەوەی ململانێ سیاسییەکان کە سەرەنجام هیچ لایەک تیایدا براوە نابێت. بۆیە هەر لەو پێناوەدا داوا لە سەرجەم فراکسیۆنە بەڕێزەکانی پەڕلەمان بە هاوپەیمانەکانمان لە دەسەڵات و بەڕێزان لە ئۆپۆزسیۆن دەکەین بەو پەڕی بەرپرسیارێتی لە ئاستی دۆخەکەدا مامەڵە بکەین و ڕەچاوی پاراستنی ئەزموونەکەمان بکەین. بەڕێزان، لەم کاتەدا کە دەست بە دوایین وەرزی ئەم خولەی پەڕلەمانی کوردستان دەکەین و نزیک دەبینەوە لە تەواوبوونی خولی پێنجەمی پەڕلەمان، سەرەڕای ئەنجامدانی زنجیرەیەک کۆبوونەوەی نێوان فراکسیۆنەکانی پەڕلەمان و لە دەرەوەی پەڕلەمانی کوردستانیش لە نێوان لایەنە سیاسییەکان بە سەرپەرشتی جەنابی سەرۆکی هەرێمی کوردستان و هەوڵی دۆستەکانمان، بەڵام بەداخەوە هەمواری یاسای هەڵبژاردن تاوەکو ئێستا بووەتە گرێکوێرەی نێوان لایەنە سیاسییەکان. ئێمە لە فراکسیۆنی پارتی لە پەڕلەمانی کوردستان تەئکید لە پێویستی ئەنجامدانی هەڵبژاردنی پەڕلەمان وەک پرۆسەیەکی دیموکراسی و مافی هاوڵاتیان دەکەینەوە و بەردەوامیدانی ئەم پرۆسەیە بە مافی هاوڵاتیان دەزانین و لەم پێناوەدا سەرەڕای ئەوەی لە ڕابردوودا بۆ کاراکردنەوەی کۆمسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی ئامادەیی تەواومان نیشاندا بۆ قبوڵکردنی پێشنیاری فراکسیۆنە بەڕێزەکانی تر لە ئێستاشدا بەرمەبنای دەستپێشخەری جەنابی سەرۆک بارزانی بۆ دەربازبوون لەم دۆخە چەقبەستوویە سیاسییە، ئامادەی هەر جۆرە گفتوگۆ و لێکتێگەیشتنێکین لەسەر هەمواری یاسای هەڵبژاردن و پێشنیاری تازەی پارتیمان بۆ هەمواری یاساکە وەک سیستەمی تێکەڵ و دابەشکاری کورسییەکان لەسەر ئاستی هەرێم و بازنەکان وەک دەرچەیەک و چارەسەرێکی هەنووکەیی دەبینین. ئەمەشیان نەک وەک خواستی پارتی دیموکراتی کوردستان بۆ سیستەمەکە، بەڵکو وەک ڕێگایەک بۆ دەربازبوون لەم قەیرانە سیاسییە بە شێوەیەک کە گەلی کوردستان لە بڕی هەر لایەنێک تیایدا براوە بێت. وە جارێکی تر تەئکید لە پێویستی دەستووری هەرێمی کوردستان دەکەینەوە بۆ ئێستا و داهاتووی هەرێمەکەمان کاتیەتی کە هەموو هەنگاوەکانمان یەکبخەین و پشتیوانی فراکسیۆنی پارتی بۆ بۆ هەنگاو و ڕێکارە یاساییەکان تایبەت بە نووسینەوەی دەستوور لەم وەرزەدا دەردەپڕین. وێڕای دەستخۆشی و ستایشمان بۆ هەڤاڵانی لیژنە تایبەتمەندەکانی پەڕلەمان بۆ بەجێ گەیاندنی ئەرکەکانیان و بە تایبەت لە ماوەی دوو مانگی ڕابردوودا بۆ کاری جدیان لەسەر ئامادەکردنی ڕاپۆرتی تایبەت بە پڕۆژە و پێشنیازە یاسایانە کە ئامادەکراون بۆ ئەم وەرزە. وەک فراکسیۆنی پارتی، جگە لەوەی چەند پێشنیازەیاسایەکمان ئامادەیە بۆ پێشکەشکردن، لە هەمان کاتدا پڕۆژەیاسای پەروەردە و پڕۆژەیاسای کار لە هەرێمی کوردستان و هەمواری یاسای تووندوتیژی خێزانی بە پێویست دەزانین و هاوکار دەبین بۆ دەرچواندنی. هاوتەریب لەگەڵ پێویستی ئەم یاسایانە جارێکی تر تەئکید لە پێویستی ڕەوانەکردنی پڕۆژەیاسای بودجە و پڕۆژەیاسای خانەنشینی هێزەکانی ئاسایشی ناوخۆ و پڕۆژەیاسای بیمەی تەندروستی پڕۆژەیاسای دامەزراوەی خۆراک و دەرمان لە هەرێمی کوردستان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان بۆ پەڕلەمانی کوردستان دەکەینەوە. لە هەمان کاتدا وێڕای دەستخۆشی لە حکوومەتی هەرێمی کوردستان بۆ هەنگاونانی بەردەوامیان لە چاکسازیی ڕیشەیی کارگێڕی و دارایی بەرمەبنای ئیرادەی بەهێزی ئەم کابینەیە و پشتبەستن بە یاسای چاکسازی، پشتیوانی تەواوی فراکسیۆنمان بۆ بەردەوامیدان بەم پرۆسەیە دەردەبڕین و پەیوەندی تەندروستی نێوان دەسەڵاتی جێبەجێکردن و یاسادانان و هەماهەنگی بە ئاراستەی خزمەتی گەلی کوردستان بە باشی هەڵدەسەنگێنین و تەئکید لە پێویستی چارەسەری گرفتی مامۆستایانی وانەبێژ و فەرمانبەرانی گرێبەست و خۆبەخشانی کەرتی تەندروستی و کەرتەکانی تر دەکەینەوە. زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس. فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کاک زیاد. بە ناوی خوای گەورە و میهرەبان ئەم کاتتان باش بەڕێز سەرۆکی پەرلەمان ئەندامانی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ئەندامانی بەڕێزی پەرلەمان بەڕێزان بارودۆخە سیاسی ئێستا عێراقی پیا تێپەڕەبێت بە شێوەیەکە کە نائارامی و ناسەقامگیریی وای دروست کردووە بە دڵنیاییەوە کاریگەریی لەسەر هەرێمی کوردستان ئەبێت. بۆیە فراکسیۆنەکەمان بە پێویست دەزانێت کە بە هەموو لایەکمان هەوڵ بەین لێ تێگەیشتن و پێکەوە کارکردن و هەماهەنگی و بەیەکەوە بوون لە بەغداد بەیەکەوە بین لە پێناوی بەدەستهێنانی مافەکانی خەڵکی کوردستان و هەروەها ئەو ئەگەرانەی کە ڕوو لە هەرێمی کوردستان ئەکەن خۆمانی بۆ ئامادە بکەین. لەسەر ئاستی هەرێمی کوردستانیش لەم وەرزەی نوێی یاسادانان چەند بابەتێکی گرنگ کە پێویستە کاری لەسەر بکرێت و دیسانە پێویستە هەماهەنگی و لێکتێگەیشتن و پێکەوەبوونمان بەرجەستە بکات، کارکردن لەسەر ئامادەکاری بۆ نووسینەوەی دەستوور کە پێویستە بە سازانێکی نیشتیمانی هەیە و هەر بۆیە دڵنیاتان دەکەینەوە فراکسیۆنەکەمان بەردەوام لە هەوڵدا دەبین بە هەماهەنگی لەگەڵ فراکسیۆنە بەڕێزەکانی تری پەرلەمان تاوەکو ببینە خاوەنی دەستوورێک لەم بۆشایە دەستووریەی هەرێمی کوردستان دەربچین. سەبارەت بە یاسای هەڵبژاردن و کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان، ئومێدی زۆرمان هەیە کە حیزبە سیاسیەکان بگەنە ڕێککەوتنێک و سازانی نیشتیمانی بۆ دروست بێت و بتوانین بە زووترین کات هەمواری یاسای هەڵبژاردن بکەین و لە کاتێکدا لە کاتێکی نزیکدا وادەی هەڵبژاردن دیاری بکرێت و هەڵبژاردن لە کوردستان ئەنجام بدرێت. بەڕێزان، ئەرکە لە پێشینەکانمان لەم وەرزەی نوێی یاساداناندا بریتی بێت لە، یەکەم، وەکو وتم کارکردن لەسەر ئامادەکاری بۆ نووسینەوەی ڕەشنووسی دەستوور لە هەرێمی کوردستان، سازان و پێکەوەبوون بۆ هەموارکردنەوەی یاسای هەڵبژاردن لە هەرێمی کوردستان و کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان. خاڵێکی ئەساسی کە بەلامانەوە گرنگە لەم وەرزە بێتە ئەولەویەتی کارەکانمان، بەداخەوە ماوەی نۆ ساڵە هەرێمی کوردستان یاسای بودجەی نییە، کە بەلای ئێمەوە بەشێکی زۆری ئەو ناشەفافیەت و نادادپەروەریەی کە لە هەرێمی کوردستانا هەیە بەهۆی نەبوونی یاسای بودجەوەیە. خراپی سیستەمی دابەشکردنی مووچە کە پێویستە کار بکرێت لەسەر چارەسەرکردنی و گرفتەکانی چارەسەر بکرێن. کارکردن لەسەر ناردنی پڕۆژەی خانەنشینی یەکگرتووی هەرێمی کوردستان کە ماوەی دوو ساڵە حکومەتی هەرێمی کوردستان ئەبیستین کە خەریکی ئامادەکارین بنێرێتە پەرلەمانی کوردستان. پڕۆژە یاسای خانەنشینی ئاسایش و هێزەکانی ناوخۆ. پڕۆژە یاسای کار کە لە ئێستادا لە پەرلەمانی کوردستانەوە خوێندنەوەی یەکەمی بۆ کرێ بەلامانەوە گرنگە و پڕۆژە یاسای پەروەردە کە ماوەیەکی دوور و درێژە لە پەرلەمانی کوردستان کاری لەسەر ئەکرێ بەلامانەوە گرنگە کە بە زووترین کاتەوە ببێتە یاسایەک و کاری لەسەر بکرێ. ماف و ئیمتیازاتی پێشمەرگە کە ئەوە پڕۆژەیە و بکرێتە یاسا. پلە بەرزکردنەوەی فەرمانبەرانی شارستانی، کە وەک ئاگادارین سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی حکوومەت و سەرۆکایەتی پەرلەمانیش و وەزارەتی ناوخۆ و وەزارەتی پێشمەرگە ئەمانە پلە بەرزکردنەوەیان کردووە ئەوەی ماوەتەوە نزیکەی 50% ی فەرمانبەرانی شارستانییە کار بکرێت بۆ بەرزکردنەوەی پلەکانیان. هەمواری یاسای وەبەرهێنان، کار بکرێت لەسەر دروستکردنی بەنداو، بەهۆی وشکەساڵییەوە کە ئێستا بووەتە خەتەرێکی گەورە لەسەر کشتوکاڵ لە هەرێمی کوردستانا، پێویستە حکومەتی هەرێمی کوردستان گرنگی بە دروستکردنی بەنداو بدات لە هەرێمی کوردستان. پێویستە کار بکرێت بۆ چاککردنی ڕێگەوبانەکان، ڕێگەی سلێمانی دەربەنیخان، دەربەنیخان کۆیە کە ئەو ڕێگانە بوونەتە ڕێگەی مەرگ و ماوەیەکی دوور و درێژە کاری لەسەر ئەکرێ و بەڵام تەواو نەکراوە تاوەکو ئێستا. کێشەی سووتەمەنی، نەبوونی و گرانی نەوتی سپی و بانزین لە هەرێمی کوردستان. سەبارەت بە بابەتی زیندانیان کە مەحکومەکانی زیندانیانی هەرێمی کوردستان کە ماوەیەکی زۆرە بۆتە جێی قسە و باس، داواکارین یان لیژنەیەکی بۆ دروست کرێ یان لیژنەی تایبەتمەند ڕاسپێرێت بە ئامادەکردنی ڕاپۆرتێک ئایا پەرلەمانی کوردستان چۆن مامەڵە لەگەڵ ئەم بابەتە بکات. گرێبەستەکان بکرێنە هەمیشەیی لە هەرێمی کوردستان لە کاتێکدا وەزارەتی دارایی ئەوەی دەرخستووە کە بە هەمیشەییکردنی گرێبەستەکان بارگرانی مالی بۆ حکوومەت دروست ناکات. پەلە بکرێت لە دروستکردنی ئەو خانوانەی کە حکوومەتی هەرێمی کوردستان بڕیاری داوە بۆ کرێچییەکان پەلە بکرێت لە دروستکردنیان. دامەزرانی یەکەم و دووەمی زانکۆ و پەیمانگاکان. زۆربەی گوندەکانمان ماوەیەکی دوور و درێژە بێ خزمەتگوزارین، پێویستە حکوومەتی هەرێمی کوردستان بیر لە خزمەتگوزاری بکاتەوە بۆ گوندنشینانی هەرێمی کوردستان. منحەی زیندانیانی سیاسی کە بەشێکی زۆریان منحەکەیان ئێستا کۆتایی پێ هاتووە، پێویستە زۆر ئێستا سوپاس دەست پێ بکاتەوە و هەروەها گوڵستان خان. مەسەلەی مەقاسە و جێبەجێکردنی ئەو زۆر سوپاس کاک زیاد. قەرزانەی حکوومەت لە فراکسیۆنی گۆڕان سوپاس کاک زیاد. گوڵستان خان. بەڕێزان با گوێمان لە وتەی سەرۆکی فراکسیۆنەکان بێ. بەڵێ فەرموون. بە ناوی خوای گەورە و میهرەبان، بەڕێز سەرۆکی پەرلەمان، ئەندامانی بەڕێزی پەرلەمانی کوردستان، وتاری فراکسیۆنی گۆڕان بۆ دەستپێکی وەرزی پایزەی ساڵی چوارەمی خولی پێنجەمی پەرلەمان. ئێمە لە فراکسیۆنی گۆڕان پێمان وایە دۆخی سیاسی عێراق و ئەو گرژی و ئاڵۆزیانەی هاتۆتە ئاراوە کاریگەری لەسەر دۆخی هەرێمی کوردستان دەبێت و بۆیە پێویستە دامەزراوەکانی هەرێمی کوردستان بەتایبەتی پەرلەمان کە مەرجەعی باڵای سیاسی و یاسایی خەڵکی کوردستانە ڕۆڵی کاریگەری بگێڕێ لە دانانی نەخشەڕێگایەکی نیشتیمانی بۆ ڕووبەڕووبوونەوەی ئەو کاریگەرییە سیاسی و ئابووری و دارایی و ئیداری و کۆمەڵایەتیانەی کە بەرۆکی هەرێمەکەمان دەگرێتەوە. ئەمەش دەبێت بە ڕێکخستنی گوتاری سیاسی و یەکگوتاری بێت و ستراتیجی نیشتیمانیانە لە نێوان هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان وەک لە ماوەکانی ڕابردوودا بەردەوام جەختمان لەسەر کردۆتەوە. بە بەهێزیی ناوخۆیی هەرێمی کوردستان دەتوانین ڕووبەڕووی هەموو مەترسی و کاریگەرییەکی دەرەکی ببینەوە و بەهێزیی هەرێمی کوردستانیش لە ئەنجامدانی چاکسازییەکی گشتگیردایە کە هەمەلایەنە سەرجەم بوار و سێکتەرەکان بگرێتەوە ئەویش بە یەکخستنەوەی هێزی پێشمەرگە و ئاسایش و بە نیشتیمانی کردنیان بە دروستکردنی یەک خەزێنەی گشتی بۆ هەرێمی کوردستان کۆتایی هێنان بە پرۆسەی بە سیاسی کردنی داهاتەکانی ناوخۆ بە تایبەت لەو دابەشکاریە ناشرین و نادامەزراوەی کە ناویان ناوە 43 بە 57 ناردنی پڕۆژەی یاسای بوجەی ساڵی 2023 بە پێویست دەزانین لە پێناو شەفافیەت و ڕوونی لە داهات و خەرجیەکانی هەرێم کە کۆتایی هێنان بێ بە دوو زۆنی و دوو زۆنی دارایی و داهات. خراپ کۆکردنەوەی باج و ڕسومات و کۆنترۆڵ نەکردنی سنوورەکان و قاچاخچێتی و گەندەڵی و دەستبەسەراگرتنی کۆمپانیا خزمەتگوزارییەکان لە لایەن کەسانی حیزبیەوە کە ڕێژەیەکی کەم لە کۆی داهاتەکان بۆ خەزێنەی حکوومەت دەگەڕێتەوە. گوشارخستنە سەر حکوومەتی هەرێمی کوردستان بۆ دروستکردنی سندوقی بۆ کوردستان بۆ داهاتە نەوتی و گازییەکان لە پێناو جێبەجێکردنی یاساکانی پەرلەمانی کوردستان و شەفافیەت لە داهاتی نەوت. هەنگاوەکانی چاکسازی وەک پێویست بەڕێوە ناچن و چاکسازی هەموو بوارە جیاوازەکانی نەگرتۆتەوە. بەهۆی خراپی خزمەتگوزاری و نەبوونی هەلی کار و مەترسی کارە تیرۆریستییەکان و یەکلایی نەکردنەوەی گرفتی ناوچە کوردستانیە دابڕێنراوەکان و دیاریکردنی چارەنووسیان ڕۆژ لە دوای ڕۆژ ژمارەی کورد لەو ناوچانەدا کەم دەبێتەوە لە شارەکانی هەرێمی کوردستانیشدا ڕێژەی پێکهاتەی نەتەوەی کورد دادەبەزێت پێویستە حکوومەتی هەرێمی کوردستان کاری جدی لەسەر ئەم پرسە گرنگە بکات. پرسی دەستوور کە هەموو لایەنەکان پێیان گرنگە، پێویستە لەم خولەی پەرلەمان هەنگاوەکانی تەواوکردنی دەستوور بگیرێتە بەر لە بەرامبەر ئەو بەڵێنەی بە خەڵکی کوردستان دراوە بۆ پاراستن و مانەوەی قەوارەی هەرێمی کوردستان و ڕێکخستنی دەسەڵاتەکان و پاراستنی ماف و ئەرکی هاوڵاتیان و هەبوونی دادگاکی دەستووری کە چاودێر بێت بەسەر دامەزراوەکانەوە. دەرچووانی ئەو پڕۆژە و پێشنیازەیاسانەی کە کاریگەری زۆریان بە ڕێکخستنی ژیانی هاوڵاتیان و دژایەکتیکردنی گەندەڵیەوە هەیە وەک هەمواری یاسای وەبەرهێنان، یاسای خانەنشینی هێزەکانی ئاسایش و ناوخۆ، یاسای کار، و دەرچواندنی پڕۆژەیاسای پەروەردە، یاسای دەستەبەری کۆمەڵایەتی، یاسای داواکاری گشتی، پەسەندکردنی یاسای لێبوردنی گشتی، یاسای ماف و ئیمتیازاتی شەهید و کەمئەندامی کارمەندانی هەڵگرتنەوەی مین و تەقەمەنی جەنگ، یاسای جیاکردنەوەی خزمەتگوزاریی تەندروستی کەرتی تایبەت لە کەرتی گشتی، یاسای دەستەی نیشتیمانی بۆ دانوستان. هاوکات پەرلەمان دەبێ فشار و هەماهەنگیی لەگەڵ حکومەت چڕ بکاتەوە لە چارەسەری کێشەکانی تایبەت بە فەرمانبرانی گرێبەست، مامۆستایانی وانەبێژ، خۆبەخشانی تەندروستی، یەکەمەکان و سەرجەم دەرچووانی زانکۆ و پەیمانگاکان و ڕاگرتنی ئەو کارە نایاساییانەی. یاسایانەی کە حکومەتی هەرێم پەیڕەوی لێدەکا لە ڕاگرتنی پلەبەرزکردنەوەی فەرمانبەران. هاوکات بۆ چارەسەرکردنی قەرزی نێوان هاوڵاتیان و حکومەت داوا دەکەین یاسای لێبڕینی لەبری خستن و مەقاسە لەم وەرزەدا پەسەند بکرێ و پاشەکەوتی مووچە بۆ هاوڵاتیان و مووچەخۆران بگەڕێتەوە. لە کۆتاییدا جەخت دەکەینەوە کە پەرلەمان دەبێت و دەبوو چارەسەری ئەو ناکۆکیە سیاسیانەی بکردایە کە بوونەتە لەمپەر لەبەردەم هەمواری یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمسیۆن بۆ ئەنجامدانی هەڵبژاردنێکی پاک و بێگەرد لە هەرێمی کوردستان کە بۆ ئەم مەبەستە فراکسیۆنەکەمان وەک هەستکردن بە بەرپرسیارێتی بەرامبەر بە ڕێککەوتنەکان و ماوەی یاسایی پەرلەمان لە 31 ی سێی 2021 نزیک لە دوو ساڵ لەمەوبەر ئەو پێشنیازە یاسایەمان پێشکەش کرد فراکسیۆنی گۆڕان یەکی نۆ 2022. زۆر سوپاس گوڵستان خان. فەرموو مامۆستا عەبدولستار فراکسیۆنی کۆمەڵی دادگەری. بە ناوی خوای بەخشندە میهرەبان بەڕێز سەرۆکی پەرلەمان دید و تێڕوانینی فراکسیۆنی کۆمەڵی دادگەری بۆ وەرزی یاسا دانانی پاییزە بریتە لە یەکەم پرۆژە یاسای بودجە کە هە ساڵە نۆ ساڵە پرۆژە یاسای بودجە ناتوتە پەرلەمان کە بەڕاستی ئەمە سەردەکێشێ بۆ ئەوەی کە دەسەڵات خراپ ئەم خەرجی و ئەم بابەتانە بەکار بێنێ و سەردەکێشێ بۆ گەندەڵی و نەعادالەتیش. ئێمە دەپرسین بزانین داخوا بە چ یاسایەک حکومەت بەبێ ئەوەی کە پرۆژە یاسا بێتە پەرلەمان و پەسند بکرێ ئەم پارانە خەرج دەکا. یەکێک لە ئەرکە شەرعی و یاسایەکانی حکومەت بریتییە لە دابینکردنی مووچەی هاوڵاتیان. بەڵام بەداخەوە ئەوە مانگی نۆیە ئێستا ئەمڕۆ مەسەلەن مووچەی مانگی هەشت دابەش دەکرێت لە کاتێکدا کە باج و ڕسوماتێکی زۆریش لەسەر هاوڵاتیان دانراوە و زیاد کراوە ئێمە نازان بەڕاستی ئەم باج و ڕسوماتە زۆرە کە زیاد دەکرێت چی لێ دێ لە کاتێکدا کە ئەمە وەزعی مووچەیە و دامەزراندنیش نییە لە کاتێکیشدا کە ساڵانە نزیکەی 5000 کەس خانەنشین دەبێ خەڵک دەمرێ خەڵک مۆڵەت وەردەگرێ ئایا ئەم داهاتانە بۆ کوێ دەگەڕێتەوە؟ خۆ دەکرا بەڕاستی سندوقێک دابنرێ یانی ساڵانە چەند هەزارێکیش لە بری ئەوە دابمەزێنرێن و دەتوانرا بەڕاستی تا ئێستا ئەم گرێبەستانی کە هەیە کە کێشەیەکی گەورەیە بەپێی یاسا خوێندنەوەی کەمیشی بۆ کراوە کە 27 هزار کەس دەبن بەڵام تا ئێستا بەڕاستی وەزعیان ماوەتەوە و چارەنووسیان نادیارە لە هەمان کاتدا ئەوانەی کە وانەبێژن بڕیاریان داوە کە نەچنە هۆڵەکانی پەرلەمان، ئایا حکومەت چارەسەری چیە بۆ ئەم کێشەیە کە چارەنووسیان تا ئێستا دیار نییە؟ پلانی حکومەت چیە بۆ ڕەخساندنی هەلی کار بە تایبەت بۆ گەنجان؟ و ئێمە دەڵێین بەڕاستی با دامەزراندن بێ بەڵام بەپێی پێویست بێ، ئەو سێکتەرانەی کە پێویستیان بە دامەزراندن هەیە بە بەرنامەیەک پێویستە دامەزراندن دەست پێ بکاتەوە. سەبارەت بە پەرلەمان و هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش دیارە 6 11 2022 تەمەنی پەرلەمان کۆتایی پێدێ بە حەقەت ئێمە هیچ پاڵپشتێکی یاسایی نابینەوە بۆ درێژکردنەوەی ماوەی پەرلەمانی کوردستان دەبوو ئێمە لایەنەکان و یا پەرلەمانی کوردستان ئێمە بە ڕێککەوتن گەیشتبانە سەر یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و هەموارکردنی و کارەکردنەوەی کۆمیسیۆن بۆیە ئێمە بە عورفێکی باشی نازانین کە دیارە هەموو خولەکانی پەرلەمانی کوردستان درێژ کراوەتەوە کە هیچ پاڵپشتێکی یاسایی نییە سەبارەت بە ئەو کێشە و گرفتانەی کە لە پارێزگای سلێمانی باس دەکرێت کە ئێستا زۆر زەق بۆتەوە سەبارەت بە مووچە و نەبوونی سیولە و وەستانی پرۆژەکان ئێمە دەڵێین حکومەت بەرپرسیارە لە دابینکردنی مووچە و بودجەی هەموو پارێزگاکان بەبێ جیاوازی و لە هەمان کاتدا پارێزگاکانیش بەڕاستی دەبێ هەرچی داهات هەیە بە ڕێکوپێکی بە تەواوی تەسلیمی خزێنی حکومەتی بکەن. ئەگەر پارێزگاکان داهاتی خۆیان تەسلیم بە حکومەت ناکەن ئەو کاتی حکومەتیش بەرپرسیار نییە لە دابینکردنی مووچە بودجە بۆیان. بەڵام ئەگەر تەسلیمی بکەن بەڕاستی بۆچی حکومەت بە یەک چاو مامەڵە لەگەڵ قەرزەکەی ناکا؟ من لێرەدا بەڕاستی پێشنیاری لیژنەیەکی پەرلەمانی دەکەین بۆ ئەم بابەتە بەدواداچوونی وردی بۆ بکا و بزانین داخوا هەرچی داهات هەیە دەگەرێتەوە بۆ خەزێنەی حکومەت و ئایا حکومەتیش بەرپرسیار نییە لەوەی کە دابینی مووچە و بودجەی پارێزگاکان بکە بە شێوەیەکی دادگەری و سەبارەت بە ئەو قەرزانەی کە حکومەت داوا دەکاتەوە لە هاوڵاتیان ئەمە تەنها بەڕاستی ئەوەندە دەڵێم ئایا حکومەتیش قەرزاری خەڵک نییە؟ حکومەت چەند قەرزاری خەڵکە؟ چەند مووچەی خەڵکی لەلایە؟ بۆیە بۆیە بەڕاستی پێویستە حکومەت بە ئەمە بە بری بخا داوای پارەی کارەبای دەکەی داوای پارەی ئاو دەکەی ئەتوو پارەیەکی زۆری خەڵک لەلایەن نەداوتە بەڵام پارەیەکی خەرج کەمی خەڵک لای تووە داوای دەکەوێن بە نەعادالەتی دەزانین بە وەکو باس کرا بە ئەمە وەبەر بخرێ. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێزتان. بەڵێ سوپاس. دکتۆر شێرکۆ، فراکسیۆنی یەکگرتوو، فەرموون بەڕێزتان. بەناوی خوای گەورە میهرەبان. بەڕێز سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان، بەڕێزان ئەندامانی پەرلەمانی کوردستان، سەبارەت بە دەستوری هەرێمی کوردستان بێگومان یەکگرتووی ئیسلامی کوردستان لەگەڵ ئەوەدایە و هەمیشە کاری کردووە بۆ ئەوەی کە بە دەستور چاکسازی جدی لە هەرێمی کوردستانا بکرێ و دەستور بە بنەمای حوکمڕانی هەرێمی کوردستانە ئەزانێ. بەڵام بەداخەوە تا ئێستا کە نەکراوە و نەهاتووەتە دی، ئەوە هۆکاری تایبەتی هەبووە کە دەسەڵات لە هەرێمی کوردستانا نەیویستووە دەستوری هەبێ، بۆیە ئەمە کارەساتێکی گەورە بووە بەسەر هەرێمی کوردستانا هاتووە کە چوارچێوەی پێکەوەژیان و حوکمڕانی لە هەرێمی کوردستانا ئەو عەقدە کۆمەڵایەتیە لە نێوان کۆمەڵگە و لە نێوان دەسەڵاتا بەڕاستی بوونی نەبووە، بۆیە ئەم شڵەژاویەش لە حوکمڕانی و لە ژیان و بژێویا هاتۆتە دی. هەڵبژاردنی هەرێمی کوردستان بەداخەوە زۆر بە وازحی دەسەڵات لە هەرێمی کوردستانا نەیویست هەڵبژاردن لە کاتی خۆیا بکرێ و هەر ئیدیعایەکیش کە ئاراستەی گشت لایەنە سیاسیەکان ئەکرێ بە ئۆپۆزسیۆن و بە دەسەڵاتەوە کە ڕێگر بوون لەوەی کە هەڵبژاردن لە کاتی خۆیا بکرێ ناڕاستە، بەڵکو ئەوە دەسەڵات نەیویست هەڵبژاردن لە کاتی خۆیا بکرێ، بۆیە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن کارانەکرایەوە، بۆیە هەمواری یاسای هەڵبژاردن پێکهاتنی لەسەر نەکرا، بۆ ئەوەی کە هەڵبژاردن لە کاتی خۆیا نەکرێ، ئەوەش بەڕاستی پێچەوانەی ئەو گرێبەستەیە لە نێوان دەنگدەر و پەرلەمانی کوردستان و پەرلەمانتارانە کە ڕوویدا کە ئەبێ تەنها بۆ چوار ساڵ بێ، بەڵام ئەوەتا دیسانەوە پێشێلکاری یاسایی ئەکرێ. سەبارەت بە دوانەییەکان لە هەرێمی کوردستانا، دوو ئیدارەیی، دوو ئاسایشی، دوو دارایی، دوو هێزی پێشمەرگە، ئەم دوانەییانە دۆخی حوکمڕانی لە هەرێمی کوردستانا ئیفلیج کردووە. بەڕێزان نەبوونی بوجە کە بە بەر چاوی ئەم پەرلەمانی کوردستانەوە لە کاتێکا مانگانە ئێستا داهاتی هەرێمی کوردستان سەروو ملیارێک و سەد ملیۆن دۆلارە، بەڵام نە پاشەکەوتی مووچەی پێ ئەدرێتەوە، نە دامەزراندنەکانی پێ ئەکرێ، نە ئەم پەرلەمانە ئاگادار ئەکرێتەوە و یاسای بودجەی بۆ ئەهێنرێ، نە چارەسەری کێشەی خانەنشینانی پێ ئەکرێ، نە قەیرانەکانی پێ چارەسەر ئەکرێ، نە پلەبەرزکردنەوەی پێ ئەکرێ، نە گرێبەستەکانی پێ دائەمەزرێ، ئەمانە هەمووی قەیرانی گەورە گەورەن بە پەرچاوی پەرلەمانی کوردستانەوە لە کاتی بەرزترین داهات لەم هەرێمی کوردستانەیە کە دەست تێکەوێ، بەڵام دەستەوەستان پەرلەمانی کوردستان بەرامبەری وەستاوە. سەروەری یاسا بە بەر چاوی هەمووانەوە ئەو گیراوانەی بادینان تا ئێستا یارییان پێ ئەکرێ بە مەسیریان، بە موقەدەراتیان، بە ژیانیان، بە سەرپێچییەکی یاسایی وازح، ئەمەش بە بەرچاوی پەرلەمانی کوردستان و بەرپرسانی هەرێمی کوردستانەوە ئەنجام ئەدرێ. بەڕێزان مەترسییەکی زۆر جدی و گەورە بەرەوڕووی ئەم هەرێمی کوردستانە بۆتەوە کە پێی وترێ کلیپتۆکراسی واتە جەردەی دەستڕۆیشتوو واتە ئەوانەی کە بەدەر لە حکوومەت، بەدەر لە پەرلەمان، بەدەر لە سوڵتەی قەزایی ئەوەنە دەستیان ئەڕوات کە زەوی داگیر کەن، کە دەرمان نرخی بەرز کەنەوە، کە قەیرانەکان لە داهات و لە گومرگەکان و لە سەروەت و سامانی ئەم هەرێمی کوردستانە بۆ خۆیان قۆرخ کەن و بیبەن بە بەر چاوی حکوومەت و پەرلەمان و سوڵتەی قەزایی ئەم هەرێمی کوردستانە. ئەم حوکمی ئەم دەستڕۆیشتووی ئەم جەردانە گەورەترین مەترسیە بەرەوڕووی هەرێمی کوردستان بۆتەوە کاتێک کە سەرمایەدارێک دەستی لە حکوومەت زیاتر بڕوا، دەستی لە پەرلەمان زیاتر بڕوا، دەستی لە سوڵتەی قەزایی زیاتر بڕوا و ئاوا بە زەویوزار و بە نان و بە بژێوی پارێزگای سلێمانی وەک نموونە کە لە کاتێکا داهاتی هەرێمی کوردستان سەروو ملیارێک و سەد ملیۆن دۆلاری تێپەڕاندووە مانگانە، بەڵام سلیمانی ئاوای لێ بەسەر دێ کە مووچەخۆرانی و خانەنشینانی و لیستی مووچە هەمیشە لە سلیمانیا. دوا ئەکەوێ و کەڵەکە ئەبێ و خەڵک ئەبێ بە قوربانی و گیانی لە دەسەدا، بێگومان ئەم دیاردانە لە هەموو پارێزگاکانی هەرێمی کوردستانیش هەیە کە هەر لە زەوی داگیرکردنەوە هەتاوەکو دەستکاری کردنی پارەی بانق بە چەکی بێ بێ ڕەسید. ئەم دەستەوەسانەی پەرلەمان و حکومەت و سوڵتەی قەزائی بەرامبەر بەم کلیپتۆکراسی و جەردەی دەستڕۆیشتووە کە لەم هەرێمی کوردستانە ڕوئەدا کارەساتێکی گەورەیە. کاک کاوە ئاخر خاڵم سوپاس. یاساکانمان. کاک کاوە فەرموو. کاک کاوە. زۆر سوپاس کاک تۆر شێرکۆ. کاک تۆر شێرکۆ دەستان خۆش بێ. بێگومان ئێوە پرۆژە یاسایەکی پێشنیازە یاسایەکی کاری زۆر باشتان پێشکەش کردبوو. ئامانج لای هەموومان ئەوەیە کە یاسایەکی کاری باش دەربچێ. بەڕێزتان فراکسیۆنی ئێوە دەتوانن پرۆژە یاساکە زۆر دەوڵەمەندتر بکەن بەو ئەفکارانەی کە لە پێشنیازەکەتانا هەبووە. کاک کاوە فەرموو. بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێز سەرۆکی پەڕلەمان، سەرەتا دەمەوێ ئەوە بڵێم ئەو پەڕلەمانە خولی پێنجەمی پەڕلەمان 65 ڕۆژی لەبەردەم مایە. لە دوای ئەو 65 ڕۆژە پەڕلەمانی کوردستان، ئەنجومەنی وەزیران و هەرسێ سەرۆکایەتیەکەی هەرێم ماوەیان بەسەرەچێ و دەبنە ماوە بەسەرچوو. بۆیە گرنگە پەڕلەمانی کوردستان هەندێ ئەرکی گرنگ هەیە کە کە پێویستە بیخاتە پێشینەی کارەکانیان، لە سەروی هەمویانەوە یاسای هەڵبژارد هەمواری یاسای هەڵبژاردن و دروستکردنەوەی کۆمسیۆنێکی نوێی هەڵبژاردن. یعنی ئەکرێت لە زووترین دانیشتن ئێمە ئیش لەسەر یاسای هەڵبژاردن و کۆمسیۆنی هەڵبژاردن بکەین. بەڕاستی ناکرێت بە هیچ شێوەیەک و لەژێر هیچ بیانوویەک بیر لە درێژکردنەوەی تەمەنی پەڕلەمانی کوردستان بکرێتەوە. ئەکرێ پەڕلەمان لە دوای شەشی 11 ئەرکەکانی هەڵپەسێرێ تا هەڵبژاردنی داهاتوو لە زووترین ماوە ئەنجام ئەدرێ. ئێمە دەزانین کە کێ بوون بوونە هۆکاری ئەنجام نەدانی هەڵبژاردن لە کاتی خۆی. بە هیچ شێوەیەک ئۆپزسیۆن هۆکار نەبوو. کێشەکانی نێوان دوو حزبی دەسەڵات و ڕێککەوتنی دوو حزبی دەسەڵات لە ئێستادا بۆ دواخستنی هەڵبژاردن هۆکارەکە هەڵبژاردن لە کاتی خۆی ئەنجام نادرێت. بۆیە تەئکید دەکەینەوە کە پێویستە هەڵبژاردن لە کاتی خۆی بکرێت. هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆ چوار ساڵ دەنگیان بەو پەرلەمانە داوە. ناکرێتن ئێمە بە ئارەزووی خۆمان تەمەنی خۆمان درێژ بکەینەوە. ئەوە پێچەوانەی دیموکراسیەتە، پێچەوانەی مافی دەنگدەرە، پێچەوانەی مافی هاوڵاتیانی هەرێمی کوردستانە کە پەرلەمان بە هیچ شێوەیەک درێژ بکرێتەوە. ئینجا نابێت دەستور بکرێتە بەهانە بۆ درێژکردنەوەی پەرلەمان. یعنی یعنی من ئەو پرسیارە ئەکەم، باشە دەستورێک پەرلەمانێکی ماوە بەسەر چوو دەنگی پێ بدات دەبێت چ دەستورێک دەرچێت؟ دەبێت خەڵک چیمان پێ بڵێ؟ دەبێت دەبێت چۆن لە بواری جێبەجێکردن ئیشی ئیشی بەسەر بکرێت؟ بۆیە ئەکرێ مەسەن لە ئێستادا پەرلەمان لیژنەیەک پێک بێنێ بۆ نووسینەوەی دەستور، بەڵام با پەرلەمانی داهاتوو دەنگ لەسەر دەستور بدا، با لە دوای هەڵبژاردنی داهاتوو دەستور ئیشی لەسەر بکرێت و دەنگی لەسەر برێ، نەک ئێستا. اینجا شتێکی تر کە زۆر گرنگە بەڕێز سەرۆکی پەرلەمان، ئێمە بەڕاستی پێویستە پەرلەمان هەندێک کێشەی سەرەکی هەیە کە چوار ساڵە ئێمە باسەکەین، بەداخەوە تا ئێستا وەکو خۆیان ماونەتەوە. مەسلەی گرێبەستەکان، وانەبێژ و یەکەمەکان، دەرچوانی زانکۆ و پەیمانگاکان، مەسلەی یاسای خانەنشینی هێزەکانی ناوخۆ، پلە بەرزکردنەوە کە مافێکی ئاسایی یاسایی فەرمانبەرانە 6 ساڵە بۆ 7 ساڵە چی حکوومەت ڕایگرتووە. بۆ ڕایگرتووە؟ بۆ یعنی پەرلەمان فشارێک ناکە؟ ئەخرەمەیە نایاساییە. چۆنە بێ حکوومەت بە ئارەزووی خۆی پلە بەرزکردنەوەی فەرمانبەران ڕابگرێ؟ ئەی بۆچی فەرمانبەرانی پەرلەمان و ئەنجومەنی وەزیران و سەرۆکایەتی هەرێم پلە بەرزکردنەوەیان بۆ کرێ، بۆ فەرمانبەرانی ئاسایی ناکرێ؟ کە خۆ من لەگەڵ ئەوەم کە بۆ ئەوان بکرێت، چکە ئەو مافی خۆیانە ئەگەر پەرلەمان و ئەوە، بەس ئەو با مافی ئەوانی تریش فەرمانبەرانی ئاسایی پێشێل نەکرێ، پلە بەرزکردنەوەیان بۆ بکرێ. اینجا هەندێک شت هەیە ئەگەر بەرپرسانی باڵای حکوومەت بێنە ئێرە چارەسەرەکەی ئاسانە. بۆ نمونە گرێبەستەکان، یعنی بەپێی ئەوەی کەوا کراوە، ئەو بەدواداچوونەی کراوە، ئەو پارەی ئێستا خەرج ئەکرێ بۆ گرێبەستەکان، ئەگەر گرێبەستەکان ببنە ڕسمی حکومەت بودجەیەکی کەمتر تەرخانەکە. ئەمە بۆ ناکە؟ هێزەکانی ناوەخۆ ئەگەر بێت و ئێستا یاسایەکە جێبەجێ بکرێ، بە هەزاران کارمەندی هێزەکانی ناوەخۆ خۆیان ئامادەکرد و خۆیان خانەنشین کەن. دەفەرمونون ئەوانە خانەنشین کەن، خەڵکی گەنج، دەرچووی زانکۆ، خەڵکی پێگەیشتوو کە ئێستا بێ ئیشە لە ماڵەوە دایبمەزرێنن. ئەمە بۆ ناکرێتن؟ یعنی ئەمە زۆر زۆر ئاسانە. اینجا شتێکی تر کە کە لە دوێنێ ئێمە 25 پەرلەمانتار ئیمزامان بۆ کردەوە، کێشە داراییەکانی سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و ڕاپەڕینە کە ئەمە یەکەمین شت بۆ نەخراوەتە بەرنامەی کار. دووەمین ئەو کێشانە، ئێمە یەک حکوومەتمان هەیە، یعنی هەتا کەی ئەم کێشانە بەردەوامە بێتن؟ یعنی پێویستە بەرپرسانی باڵای حکومی بێنە ئێرە ڕوونکردنەوە بدەن. ئایا داهاتی سلێمانی ڕاستە لەلایەن حزبێکی دیاریکراوە دەبردرێت و ناهێتە خەزێنەی گشتی بۆ ئەوەی بدرێتە موچە خۆران و فەرمانبەران و پرۆژەکانی پێ بکرێت، یان لە هەولێرەوە ئەو گەمارەوە خراوەتە سەر سلێمانی و سلێمانی لە خنکان نزیک بۆ تۆ، یانیش هەردوو هۆکارەکەیە؟ کامەیە؟ بەڕاستی پەرلەمانتار قسە ئەکا، لایەنە حزبیەکانی دەسەڵات هەردووکیان قسە ئەکەن، بەڵام بەرپرسێکی باڵای حکوومەت نایەتن ڕوونکردنەوە بدات لەسەر ئەو پرسەکە. پرسێکی گرنگە و پەیوەندی بە خەڵکەوە. اینجا لەعنی لەسەر مەسلەی دابشکردنی زەوی، کاک ڕۆمیۆ، تخوا یەک دقم بدەرێ، زۆر کەم ماوە، یەک دقە. لەسەر دابشکردنی زەوی معقولە بەرپرسی فەرموون؟ نەوەڵ نەخێر، معقول. بەڵێ کاک ڕۆمیۆ، فەرموو کاک ڕۆمیۆ. زۆر سپاس کاکا، زۆر سپاس. بەڕێز سەرۆکی پەرلەمان، تێڕوانینی فراکسیۆنی هاوپەیمانی یەکێتی نەتەوەیی بۆ ئەم وەرزی یاسادانانە، ئێمە پێمان وایە دەبێ بتوانین ئەم وەرزی یاسایە هێمنانە و بەرپرسیارانە بەڕێکەین و باشترین وەرزی ئەم خولی پێنجەمە بێت لە ڕووی یاسادانان و هەروەها چاودێریکردنی حکوومەت و لایەنە لایەنی پەیوەندیدار بۆ جێبەجێکردنی یاسا و بڕیارەکانی پەرلەمان. دوام مەسەلەی دەستور و هەڵبژاردن. دەستور و هەڵبژاردن دوو بابەتی زەرور و گرنگ و پێویستن بۆ ئەم قۆناغا، مەبەستم بۆ ئەم وەرزە. پێمان وایە ئەبێ هەڵبژاردن، ئەبێ دەستور لەم وەرزەدا تەواو بکرێت، بنووسرێت و هەروەها دەنگی بۆ بدرێتن. و مەسەلەی هەڵبژاردن، هەرچەندە بەشی هەرە زۆری فراکسیۆنە بەڕێزەکان لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردن بووم لە کات و ساتی خۆیان، بەڵام هەڵبژاردن ناتوانرێت لە ڕووی فەنیەوە، لە هەموو ڕۆیەکە ناتوانرێت لە سەرەتای ئۆکتۆبەرە هەڵبژاردن ئەنجام بدرێت. بۆیە پێمان باشە بە زووترین کات وادەی ئەنجامدانی هەڵبژاردن ئاشکرا بکرێت و دیاری بکرێتن. وەک پێکهاتەکان زۆر گرنگە پەرلەمان جەخت لە جێبەجێکردنی یاسای ژمارە 5 2015 بکات کە پەیوەستە بە ماف و داخوازی و داهاتووی پێکهاتەکان و هەروەها سەرجەم ئەو یاسا و بڕیارانەی کە لە پەرلەمانە دەرچووە بۆ پاڵپشتی و پشتگیری پێکهاتەکان، هەمویان لایەنی پەیوەندیدار کە حکوومەتە ئیلزام بکرێت بۆ ئەوەی یاساکان جێبەجێ بکرێتن. یەکێک لەو یاسا و بڕیارانە مەسلەی تەجاوزاتە کە دەکرێتە سەرماڵ و مڵک و گوندی خەڵکی ئێمە کە چەندەها یاسا و بڕیاری لەسەر دەرچووە. داوا لە پەرلەمان دەکەین بۆ ئەوەی لایەنی پەیوەندیدار ئیلزام بکات بۆ جێبەجێکردنی ئەو یاسایانە. مەسەلەی پرۆسەی خوێندنی سریانی، داوا لە حکوومەت دەکەین کە پرۆسەی خوێندنی سریانی بگرێتە ئەستۆی خۆی و سەرجەم کەم و کوڕیەکانی بۆ دابین بکات و دووری بخات لە دەستێوەردانی حزبایەتی و ئیستغلالکردنی بۆ قازانجی حزب، چونکە ئێمە پێمان وایە هەر لە سەرەتای ساڵی 92ەوە کە پرۆسەی خوێندن بە زمانی سریانی هاتە ئاراوە، هەوڵدراوە بۆ ئیستغلالکردن بۆ سوودی حزبە سیاسیەکان. چوارەم، خزمەتگوزاری زیاتر بۆ گوند و شارۆچکانی پێکهاتەکان و ڕەخساندنی هەلی کار بۆ دەرچوانی زانکۆ و پەیمانگاکان و گەنجەکانمان بکرێت و تەرخانکردنی کورسی خوێندنی ماستەر و دکتۆرا، چونکی بەڕاستی بەپێی بەدواداچوونێک ئەگەر بەم شێوەیە ئێستا کورسی خوێندن دیاری بکرێتن، بۆ 5 بۆ 10 ساڵی داهاتوو هیچ کەلدواشوورێک یاخود هیچ مەسیحیەک نابینین لە کوردستانە کە ئەم با بڵێن دەرەجەی ماستەر و دکتۆرای هەبێ. بۆیە گرنگە پەرلەمان تەئکید لەسەر حکوومەت بکە بۆ دیاریکردنی کورسی خوێندنی ماستەر و دکتۆرا بۆ مەسیحیەکان. خاڵی کۆتاییم، زیادکردنی کورسی کۆتای پێکهاتەکان لە پێناو مسۆگەرکردنی بەشداری بەهێزتریان لە بنیاتنانی داهاتوویان لە هەرێمی کوردستان و تێبینی و پێشنیارەکانیان پەیوەست بە سیستەمی کۆتا لە کاتی لە یاسای هەڵبژاردن مەبەستم لە کاتی موناقەشەکردنی یاسای هەڵبژاردن بە هەند بگیرێ وەربگیرێت و جێبەجێ بکرێتن. پەلەکردن لە حکومەت یاخود جەختکردنەوە لە حکومەت بۆ پەلەکردن لە ناردنی بودجەی گشتی بۆ پەرلەمان بۆ ئەوەی موناقەشە بکرێت و دەنگی لەسەر بدرێت. زۆر سوپاس. زۆر سوپاس کاک محەمەد سەعدەدین. بەڕێز سەرۆکی پەرلەوان، هەر وەک لە گوتاری سەرۆکی پەرلەمان و چەند فراکسیۆنێک چەخت لەسەر نووسینەوەی دەستور کرایەوە، ئێمەش وەکو پارتی گەشەپێدانی تورکمان و پێکهاتەکانیش جەخت لە ئەوەی دەکەینەوە کە لەم خولەی پەرلەمان پێویستە مەسەلەی دەستور یەکلا بکرێتەوە و پاش نامەکەی بەڕێز سەرۆکی هەرێم و کۆبوونەوەی دەستەی سەرۆکایەتی پەرلەمان لەگەڵ سەرۆک فراکسیۆنەکان هەنگاوی فعلی بکرێتن بۆ ئەوەی دەست بکەین بە نووسنەوەی دەستوری هەرێمی کوردستان بۆ ئەوەی سیستەمی سیاسی هەرێم جێگیر بکرێت و هیچ ڕێگری بکرێت لە هەر ئیجتیهادێکی یاسایی و ماف و ئازادییەکانی تاک و بەتایبەتی مافی پێکهاتەکان جێگیر بکرێتن. لە مەسەلەی دەستوور ئێمە دەزانین نەناردنی لە مەسەلەی بودجە ئێمە دەزانین نەناردنی بودجەی گشتی لەلایەن حکوومەتەکە حکوومەتی هەرێم هۆکارەکەی بەغدایە ئەو کێشە هەڵواسراوەنە کە لەگەڵ بەغدا هەیە و دۆخی دارایی هەرێمی کوردستانە بەڵام پێشنیاز دەکەین تا ئەو کاتەی کە بودجەی هەرێمی کوردستان جێگیر دەکرێت و بەغدا پابەند دەبیت بە دەستور و بە یاسا بەرامبەر بە هەرێمی کوردستان، حکوومەتی هەرێم بتوانیت مۆدێلێکی تازە بدۆزێتەوە، بۆ نموونە پلانی دارایی خۆی ئامادە بکات، لەم پلانە داراییە خەرجیات و داهاتەکانی خۆی جێگیر بکاتن، بزانین لە ساڵی 2023 وەزارەتەکان و حکوومەت خەرجیات و داهاتی چۆنە بەگوێرەی ئەو ژمارە تەخمینیانە کە هەیتی. سەبارەت بە دۆخی ئێستای هەرێمی کوردستان، لەبەر ئەوەی کە هەرێمی کوردستان لە دۆخێکی هەستیار تێپەر دەبیت و عێراقیش لە دۆخێکی خراپ تێپەر دەبیت، تاکە تاکە بژاردەی هەرێمی کوردستان یەکرێزی لاینە سیاسییەکانە و بۆ ئەوەی لە داهاتوودا ئێمە ڕووبەرووی فەراغێکی یاسایی نەبینەوە، باشتر وایە بەگوێرەی واقعی ئێستای هەرێمی کوردستان، لایەنە سیاسییەکان هەم سیغەیەکی یاسایی هەم ئیتیفاقێکی سیاسی بکەن بۆ ئەوەی بتوانین ئێمە لەم دۆخە هەستیارەی ئێستادا موتەفەریقتر بین و بەهێزتر بین بۆ بەغدا. سوپاستان دەکەین. بەڵێ زۆر سوپاس کاک باپیر. بەڕێزان سەرۆکایەتی پەرلەمانی کوردستان، بەڕێزان ئەندامانی پەرلەمانی کوردستان، هاونیشتیمانیانی کوردستانی ئازیز، ئەوکاتتان باش. دەستپێکی وەرزی پایزەی ساڵی چوارەمی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان هاوکاتە لەگەڵ تێکچڕژانی دۆخی سیاسی عێراق و چڕبوونەوەی ململانێی زلهێزەکان و وڵاتانی هەرێمی لە هەمان کاتدا لە ئارابوونی شەڕی ئۆکرانیا و ڕووسیا بێ گومان کاریگەریی نەرێنی هەیە لەسەر ناوچەکە و ڕەنگدانەوەی خراپی باری ئابووری لێکەوتۆتەوە. چاوەڕێی ئەو ئەگەر و پێشهاتانەی چاوەڕێی ئەگەر و پێشهاتی نوێ دەکرێت. تاکو ئێستا ڕوون نییە دۆخی عێراق بەرەو کام ئاراستە و ئاقار دەڕوات و ئەوەی جێگای هەڵوەستە هەڵوەستەیە فراکسیۆنە کوردستانەکان لە ئەنجوومەنی نوێنەرانی عێراق هێز و لایەنە سیاسییەکانی کوردستان کۆک نین و تاکو ئێستا نەگەیشتوونە ڕێککەوتن بۆ چۆنێتی بەشداربوون لە حوکمڕانی عێراق بەسەر بەرەی جیاوازدا دابەش بوون ئەو دۆخە دژوارەی لە ئارادایە ڕەنگدانەوەی خراپی لەسەر دەروونی هاوڵاتیانی کوردستان دروستکردووە و بێ ئومێدی و باڵی کێشاوە بەسەر وڵاتەکەمان و هەرێمەکەمان. هەروەها بەهۆی ڕێکنەکەوتنی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لەسەر دیاریکردنی وادەی هەڵبژاردنی داهاتوو ئاماژەکان بەرەو دواکەوتنی هەڵبژاردنە کە دەبێتە هۆی لاوازی پێگەی سیاسی هەرێمی کوردستان کەمبوونەوەی پشتیوانی دۆستەکانمان بۆیە پێشنیار دەکەم بۆ هەموو لایەک کار بکەین بۆی بگەڕێینەوە ڕێکەوت بکەینە ڕێکەوتن و دیاریکردنی وادەی هەڵبژاردنی داهاتوو و یەکخستنی هێزی پێشمەرگە لە چوارچێوەی وەزارەتی پێشمەرگەدا ئەگەر پەلە نەکەین بێگومان دەرفەتی کەممان لە بەردەستە پشتیوانی دۆست و هاوپەیمانەکانمان یان لە دەست دەکەین یان بێ ئومێدیان دەکەین بۆ ئەوەی ئەو وەرزەی یاسادانان پێشنیار دەکەم ئەو پێشنیارانەی خوارەوە دەخەمەڕوو. یەک، کار بکەین بۆ ئەوەی ببینە خاوەن دەستووری هەرێمی کوردستان. دوو، پەسندکردنی یاسای بودجەی ساڵی 2023. یاسای وەبەرهێنان هەموار بکرێتەوە. چوار، یاسای چاکسازی هەموار بکرێتەوە، ئەو توێژانەی کە زەرەری زۆریان پێگەیشتووە چ توێژی شارەزایان و چ پێشمەرگەی شاخ لە چاو بەرچاو بگیرێ. یاسای کار و بیمەی کۆمەڵایەتی و بیمەی تەندروستی و یاسای پەروەردە پەسند بکرێت. ڕێکخستنی باج و خەراج بەپێی یاسا بێ نەک بە ڕێنمایی بۆتە بارگرانیەکی گەورە لەسەر خەڵکی کەمدەرامەت. باشکردنی ژیان و گوزرانی خەڵک، هێنانەدی عەدالەتی کۆمەڵایەتی، ڕەخساندنی هەلی کار بۆ دەرچووان و دەرچووان و چارەسەرکردنی گرێبەستەکان و وانەبێژان و لاوان و ڕێگری لێ بکرێت لە کۆچی گەنجان و ڕەخساندنی هەلی کار. شار و شارۆچکە دوورە دەستەکان گرنگی زیاتریان پێ بدرێت و بەڕێزان پڕۆژەی زیاتر بەڕێزان و شار ئەندامانی و. پەرلەمان سەرۆکی فراکسیۆنێکی پەرلەمانی قسە ئەکا ئەمانەوێ گوێمان لێی بێ. کە جوڵەی ئابوری تێدانیە و بێکاری بێکاری تێیدا زۆرە. تەواوکردنی پڕۆژە تەواونەکراوەکان. یاسای خانەنشینی هێزەکانی ناوخۆ پەسند بکرێت. یاسای لێبوردنی گشتی دەربکرێت. کارکردن بۆ نەهێشتنی ئاسەواری دووئیدارەی و کاڵکردنەوەی. سوپاس. بەڵێ زۆر سوپاس دکتۆر محێدین. چاکمان کردو بەحسە. دکتۆر محێدین مایکەکەت تاو ئێ بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان لە دەستەی سەرۆکایەتی پەرلەمان، پەرلەمانتارانی بەڕێز، ڕۆژتان باش. لە وەرزی پایزەی ساڵی چوارەمی پەرلەمانی کوردستان تێڕوانینی فراکسیۆنی ئازادی دەخەینە ڕوو کە خۆی لەم بابەتانەی خوارەوە دەبینێتەوە. یەکێک لە بابەتە گرینگەکان کە ڕووبەڕووی پەرلەمانی کوردستان بۆتەوە مەسەلەی ئەنجامدانی هەڵبژاردن بوو لە کاتی خۆی. بەڵام بەداخەوە بەهۆی دەستێوەردانی حزبی و بوونی بڕیاری حزبی لە جیاتی بەرلەمان لە جیاتی بڕیاری پەرلەمانی کوردستان بۆ بەهۆی بوونی جیاوازی لەمەڕ بابەتەکانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی و یاسای هەڵبژاردن ئەوانە وایان کرد هەڵبژاردن لە کاتی خۆی ئەنجام نەدرێ ئەمەش ڕەنگدانەوەی ناسەقامگیری سیاسی و ناسەقامگیری یاساییە کە ئاماژەیەکە بۆ دەستێوەردانی حزبی لە کاری دامەزراوەکەیاندا. ئێمە لە کاتێکدا لەگەڵ ئەوەداین کە پەرلەمانی کوردستان بپارێزرێ و بەردەوامبوونی خۆی هەبێ، هەرێمی کوردستان نەکەوێتە بۆشایی یاسایی و دەستووری، بەڵام بەڵام دواخستنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و درێژکردنەوەی تەمەنی کاریگەری نەرێنی لەسەر هەرێمی کوردستان دەبێت. یەکێ لە ڕەهەندە نیشتیمانیەکان مەسەلەی دەستوورە و سەنگەرێکە بۆ بەرگریکردن و پاراستنی قەوارەی هەرێمی کوردستان بەتایبەتی لەو ڕەوشە ئاڵۆزەی کە عێراق خەریکە ڕووبەڕووی گۆڕانکاری چلۆنایەتی دەبێتەوە، باس لە گۆڕین و دەستکاری دەستووری عێراق دەکرێ و باس لە گۆڕینی سیستەمی حوکمڕانی لە عێراق دەکرێ لە سیستەمی پەرلەمانی بۆ سیستەمی سەرۆکایەتی کە تێکڕای ئەمانە لەسەر بنەمای ناوەندیەتی ڕەهایە لەسەر بنەمای کەمکردنەوەی دەسەڵاتەکانی هەرێمی کوردستان دەبێت. بۆیە بە تێڕوانینی ئێمە پەلەکردن لە پێکهێنانی لێژنەی نووسینەوەی دەستوور و بەئەنجام گەیاندنی یەکێکە لە ئەرکە لە پێشینەکانی ئەم خولەی پەرلەمان کە دەکرێ هەموو فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان لە ئاست ئەم پرسە نیشتیمانیەدا کۆک و هاوڕا بن سەرباری بوونی دید و تێڕوانینی جیاواز. بابەتی ڕەهەندی نیشتیمانی تەنها بابەتی هەڵبژاردن و پرسی دەستوور خۆی نابینێتەوە، لەتەک ئەمانەدا ژیان و گوزەرانی هاوڵاتیان یەکێکە لە ڕەهەندە نیشتیمانیەکان کە بەداخەوە بەپێی پێویست بایەخی پێنەدراوە، کێشەی گەورە دەگەڕێتەوە بۆ سیاسەتی ئابووری پەیڕەوکراو لە هەرێمی کوردستاندا لەسەر بنەمای بەتایبەتکردنی کەرتی گشتیە بەشێوەیەکی ڕەها کە ئەمەش پێچەوانەی پرۆسەی گەشەپێدانی مرۆیی بەردەوامە و پەیڕەوکردنی ئەم سیاسەتە وایکردووە بەشێکی کەم بەشێوەیەکی خێرا دەوڵەمەند بێ و چینی مامناوەند نەمێنێ و نزیک بێتەوە لە هێلی هەژاری و دەوڵەمەندەکان دەوڵەمەندتر بن و هەژارەکانیش هەژارتر بن. ڕێژەی هەژاری و دیاردەی بێکاری زیاتر لە هەڵکشاندا بێ و کێشە ئابووری و کۆمەڵایەتیەکان ڕوو لە زیادبوون بکات. هێزی کاری کوردستانی و دەرچوونی زانکۆ و پەیمانگاکان، بازاڕەکانی کوردستان ناتوانێ لە خۆیان بگرێ. کێشەی بنەڕەتی لەوەدایە کە ئەم سیاسەتەی پەیڕەو دەکرێ بریتیە لە گونجاندنی هێزی کۆمەڵایەتی کار لەگەڵ میکانیزمی بازاڕدا، لە کاتێکدا وا دەخوازێ میکانیزمی بازاڕ بگوجێندرێ لەگەڵ هێزی کاری هێزی کاری کوردستانی و لە خۆی بگرێ. پەیڕەوکردنی ئەم سیاسەتە وای کردووە دیاردەکانی کۆچی لاوان، گەندەڵی، زەقبوونەوەی زیاتری دوو ئیدارەیی، نەبوونی سەقامگیری کۆمەڵایەتی و قووڵبوونەوەی کێشە و دیاردە کۆمەڵایەتییەکان کە پێویست دەکات شێوازەکانی چاکسازی لە ڕووکەشیەوە بەرەو چاکسازی ڕاستەقینە ئاراستە بکرێ بە چاوگێڕانەوە بە سیاسەتی ئابووری پەیڕەوکراو. جگە لەمانە کەڵەکەبوونی کێشە و قەیرانە باوەکان کە خۆی لە زیادکردنی باج و ڕسومات و ڕاگرتنی نایاسایی پلەبەرزکردنەوەی فەرمانبەران و کێشەی دەرچووانی زانکۆ و پەیمانگاکان و مامۆستایان و فەرمانبەرانی گرێبەست و دواکەوتنی دابەشکردنی مووچە و کەمی نزمی و خراپی کوالێتی کەرتە خزمەتگوزاری گشتیەکان لە بوارەکانی تەندروستی ئاو و کارەبا و ڕێگاوبان و کەمووی مووچەی خۆنەنیشان و نەمانی پارە لە هەندێ بانقەکان لە کاتی دابەشکردنیا و قەیرانی سووتەمەنی جگە لە مووچە پاشەکەتکراوەکان و لێبڕینەکان و نەبوونی پرۆژەیاسای بودجە بۆ زیاتر لە هەشت ساڵ و دەستدرێژیکردن و پێشێلکردنی ماف و ئازادیەکان و ڕادەربرین و مافەکانی مرۆڤ لە هەرێمی کوردستان کە بەداخەوە نێوەندە نێودەوڵەتی و ڕێکخراوە نێودەوڵەتیەکانی پەیوەند بە مافەکانی مرۆڤ لە لێدوان و ڕاپۆرتەکانیاندا قسەی جدی و جۆراجاریان هەیە لەسەر ئەم بابەتە و کە بەداخەوە پێشێلکردنی ماف و ئازادیەکان لە هەرێمی کوردستان بە ئاستی جیاوازدا کاریگەری لەسەر پەیوەندی و ناوبانگی هەرێمی کوردستان لەسەر ئاستی نێودەوڵەتی و ئەو پەیوەندیەدا هەیە. دیاردەکانی توندوتیژی دژ بە ژنان و ئافرەتان و دیاردەی بەربڵاوی چەک و کوشتن هەڕەشەیەکی ترە لەسەر ئاسایشی ناوخۆیی هەرێمی کوردستان و سەقامگیری کۆمەڵایەتی. کەڵەکەبوونی ئەو کێشە و قەیرانانە و چارەسەرنەکردنیان کاریگەری نەرێنی لەسەر ئاستی حوکمڕانی و هەم لەسەر ئاستی نیشتیمانی و کۆمەڵایەتی دەبێت. هەنگاونان بەرەو داڕشتنی نەخشەیەکی کوردستانی داڕێژراو بۆ ڕۆبوڕۆبوونەوەی سیاسەتی بە عەرەبکردن کە لە ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێمی کوردستان ئەنجام دەدرێت بە شێوەیەکی ستەماتیک کە دووچاری ئەو ناوچانە دەبێتەوە. بابەتێکی تر کە پەیوەندی بە ڕەهەندی نیشتیمانیەوە تا ئێستا نەبوونی دیالۆگێکی نیشتیمانیە بۆ ڕێککەوتن و سازبوون لەسەر بەرنامەیەکی ڕادەنزم بۆ پابەندبوونی لایەنە سیاسیەکان بۆ مامەڵەکردن لەگەر ئەو هەڕەشە و مەترسیانەی کە ڕووبەڕووی هەرێمی کوردستان و قەوارەکەی دەبێتەوە. نەبوونی ئەم سیاسەتە وای کردووە متمانەی خەڵک بە دامەزراوەکان و متمانەی خەڵک بە پاراستن و داکۆکیکردن لە ئەرکە نیشتیمانیەکان لاواز بێت لە کاتێکدا ئەرکە نیشتیمانیەکان بە خەڵک دەپارێزرێت. لێرەدا جەخت دەکەینەوە لە باشترکردنی ژیان ژیانی خەڵک و دابینکردنی ژیانێکی شکۆمەندانە و خۆشگوزەران و سووککردنی قورسایی ژیانی هاوڵاتیان و زامنی پاراستنی گەلی کوردستان و قەوارەکەیەتی لە هەر هەڕەشە و مەترسییەک. لە هەمان کاتدا جەخت دەکەینەوە لە پەلەکردن لە نووسینەوەی دەستوور و بە ڕاپرسی گەیاندن و دەرکردنی ئەو یاسانەی کە لە بەرژەوەندیی کوردستانیان بێت و سەقامگیری سیاسی و یاسایی و کۆمەڵایەتی و ئابووری بۆ گەلی کوردستان دەستەبەر بکات لەگەڵ ڕێزماندا. بەڵێ زۆر سوپاس کاک هیمداد. بە ناوی خوای گەورە و میهرەبان، بەڕێز سەرۆکی پەرلەمان، بەڕێزان دەستەی سەرۆکایەتی پەرلەمان، ئەندامانی پەرلەمانی بەڕێز، سڵاوتان لێبێ. بە بۆنەی دەستپێکردنی خولی پایزەی دانیشتنەکانی پەرلەمانی کوردستان، ئومێدەوارم ئەم خوڵە بتوانێت باشتر لە خولەکانی پێشوو کارەکانی بکات لە دەرکردنی یاسای پێویست و بەدواداچوون بۆ کارەکانی حکومەت و گەیاندنی داواکاری خەڵک بە لایەنی پەیوەندیدار بەتایبەتی زیاد کردنی زیاتر گرنگی بدات بەم بابەتانەی پەیوەندی ڕاستەوخۆیان بە بابەتی یاسای هەڵبژاردن و بژێو ژیانی خەڵکی کوردستان هەیە. بۆیە بە پێویستی دەزانین وەکو فراکسیۆنی بەرەی تورکمانی تیشک بخەینە سەر چەند خاڵێکی گرنگ. یەکەم، خوێندنەوەیەکی جددی بۆ چارەسەرکردنی کێشەکانی نێوان هەولێر و بەغدا بکرێت کە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر هەرێمی کوردستان و حکومەت و ژیانی هاوڵاتیان کە ئێستا دەرفەتێکی باش لە پێشمانە بۆ دیالۆک و چەسپاندنی مافە دەستورییەکانمان لەگەل لایەنە عیراقیەکان نەک داواکاری حزبی و پۆست و کورسی هەموو ئەوانەش لە پێناو پاراستنی قەوارەی هەرێمی کوردستان و جێگیرکردنی مافە دەستوریەکانمان و گرنگە هەرێمی کوردستان دەستورێکی تایبەتی خۆی هەبێ. دووەم، دەرکردنی یاسایەکی نوێ بۆ هەڵبژاردنی هەڵبژاردن و زیادکردنی کورسی پێکهات کورسیەکان کورسیەکانی پەرلەمان بە پێی ژمارەی هاوڵاتیانی هەرێم و زیادکردنی کورسی پێکهاتەکان. سێیەم، کاراکردنەوەی کۆمسیۆنی هەڵبژاردن، دیاریکردنی کاتی گونجاو بۆ بەڕێوەچوون و بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن و وەکو بەرەی تورکمانیش لەگەل ئەوەی هەڵبژاردن بە زووترین کات بەڕێوە بچێت چیتر هەلبژاردن هەڵبژاردنەکان نەکرێت نەکرێتە قوربانی ململانێ سیاسی. چارەم، پەرەپێدان بە پەروەردە و خوێندنی بە زمانی تورکمانی و پشتگیریکردنی و دوورخستن لە دەست تێوەردان. بۆ ماوەی نزیکەی هەشت ساڵە بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی تورکمانی بەڕێوبەری گشتی بە وەکالەت داندراوە و هیچ میلاکێکی تێدا نییە، بۆیە ئەمە کاریگەرێکی ئەمساڵ کاریگەرێکی زۆر سلبیانە لەسەر قوتابخانە تورکمانیەکان و قوتابیانی تورکمان لە نزبەی نەجاح مالەسەف کاردانەوەی داوە. بابەتێکی تر گرنگیدان بە چارەسەرکردنی کێشەی بێکاری لە نێو گەنج و کچ و کوڕانی هەرێمەکەمان لە ڕێگەی یاسایەکەوە دەست بە کارکردنی مافی ئەوانەی بێکارن و داوای کار دەکەن و گرنگیدان بە بابەتی تەندروستی و پەروەردەیی و پێکەوەژیان لە نێو پێکهاتەکان و هاوڵاتیانی هەرێمی کوردستان دووبارە سوپاستان دەکەم. بەڵێ سوپاس کاک فاهیک. بەرێز سەرۆکی پەرلەمان، ئەڤروکە ئێکێ نە 2022 یە دوماهیک وەرزێ یاسادانانێ ساڵا چارێ خۆلا پێنجێ یê هەلبژارتنێ کوردستانێ نە. لڤێرێ ئەم دەستخۆشیێ دەستەیا سەرۆکاتیا پەرلەمانێ دکین، هەروەسا دەستخۆشیێ ئەندام پەرلەمانێن بەرێز دکین کو ئەوان تشیان ڤان ساڵێ بۆری دا گەلەک پروژە یاسا و پشنیازێن یاسا و هەموارکردنا گەلەک یاسا بێتە کرن کو گەلەک گرنگیا وان هەبی بۆ حکوومەتێ و هاوڵاتیێن هەرێما کوردستانێ تایبەتی دڤان قۆناغادا. لڤێ وەرزێ دیماهیکێ دا ئەم داخوازێ ژ هەمی پارتێن سیاسیێن کوردستانێ دکین پرێک بکەڤن و یەک دەست و هەلویست کار بێتە کرن بۆ ئەنجامدانا هەلبژارتنێت کوردستانێ بزیوترین دەمدا. هەروەسا ئەنجومەنی کومسیاران بێتە کاراکرن و پرکردنا ڤالاهیێن وا دا بتوانن بەروارەکی نی بۆ هەلبژارتنا دیاری بکەن و ئەگەر شیاندا بێت لەگەل هەلبژارتنێت داهاتوێن کوردستانێ دەستورێ هەرێما کوردستانێ بخرێتە راپرسین. وەکو ئەم زانین ئەگەر هەرێما کوردستانێ دەستورا خۆ هەبێت گەلەک گرنگیا خۆ دێ هەبێت بۆ ئاڤاکردنا و بنیاتدانا موئەسەساتێت هەرێما کوردستانێ. پێویستە دەستورا هەرێما کوردستانێ بێتە نویسین لەسەر بنەمایێ مافی مروڤ و دیموکراسی و ئازادی و عەدالەتا کۆمەڵایەتی بێت و مافێ هەمی پێکهاتەیێن کوردستانێ پارێزراو بن. هەروەسا دڤێت ئامادەکردنا دەستوری پرێک و پێک بێت، دەسهەڵات بۆ یاسایێ بێت و هەمی موئەسەساتێت هەرێمێ و هاوڵاتیێت هەرێمێ و ئارمانجا وی دەستوری ئاڤاکردنا هەرێمەکا پێشکەفتی بێت. لڤێ وەرزێ دیماهیکێدا ئەم داخوازێش حکوومەتێ دکین بزویترین دەم کار بێتە کرن لەسەر هەموارا یاسا خانەنشینێت هێزێت ناوخۆ و لڤێ وەرزێ بگەهێتە دەستەی سەرۆکاتیا پەرلەمانێدا دا ئەف یاسا بێتە هەموارکردن و پەسەندکردن ژ پەرلەمانێ کوردستانێ. هەروەسا ئەم داخوازێش حکوومەتێ دکین ژ بەرێ ماوێ کابینا نەهێ یا حکوومەتێ دیماهیک بێت هەمی فەرمانبەرێن گرێبەست بێنە دامەزراندن هەمیشەیی. هەروەسا پلێن پلێن بەرزکردنا فەرمانبەرا بێتە دان کو ئەڤەش ساڵا 2016 ڤە هاتیە ڕاوەستاندن. دیماهیکێ ئەم دێ بەردەوام بین بۆ پشتەڤانیا هەمی پێنگاڤێن کابینا نەهێ یا حکوومەتا هەرێما کوردستانێ ژ بۆ ڕێخستنا هەمی کاروبارێن هاوڵاتیێن کوردستانێ چیێ ناڤخۆیی بێت و چیێ دگەل حکوومەتا ئیتیحادیا عێراقی بێت بۆ پارستنا هەمی بەرژەوەندیێن باڵایێن هەرێما کوردستانێ و پێشخستنا پروسەیا سیاسیێ ل هەرێما کوردستانێ و زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک ئازاد. بەڕێز سەرۆکی پەڕلەمان بۆ چینی فراکسۆنی میللەت، گۆڕینی سیستەمی پەروەردە چارەسەری کێشەی بینایە و پڕۆگرام و مامۆستا و دەوام بکرێت دەوامەکی زۆر بکرێت و پڕۆگرامی خوێندن کەم بکرێت پڕۆگرامی زمانی عەرەبی و ئینگلیزی بگۆڕدرێت ڕێزمان و ئەدەب کەم بکرێتەوە زیاتر قوتابی فێری قسەکردن و نووسین و خوێندن بکرێت چونکە زۆربەی قوتابیانی ناتوانن زمانی عەرەبی و ئینگلیزی قسە بکەن گرینگ بدرێتە بە مامۆستا و وانەبێژ، 250 هەزاردان بە وانەبێژ ئەوە گرینگ نەدانە بە مامۆستا و پەروەردە و زانست. گرینگ بدرێت پەروەردەی ڕۆشەنبیری تورکمانی، بە دەیان نووسینم نووسی و و بۆ گرینگدان بە پەروەردە و ڕۆشەنبیری تورکمانی بەڵام کێشەی کێشەکان هەر وەک خۆیەتی چارەسەر نەکراوە دە ساڵە شوێنی پەروە بەڕێوبەرایەتی گشتی پەروەردە بەتاڵە شوێنەکەی پڕناکرێت. ئەمساڵە نسبەی سەرکەوتنی پۆلی 12 ی بەشی تورکمانی لە 38 قوتابی بە بە هەردوو دەور دوو قوتابی ناجح بووە. داوا لە لێژنەی پەروەردەی پەرلەمان کوردستان دەکەین لێپیچنەوە بکەن لەسەر سەبەبی ئەو سەرنەکەوتنە. گرنگ بدرێتە سیستەمی تەندروستی هاوڵاتی پێویستی بە باشیکردنی کەرتی گشتی و تەندروستیە چونکە کەرتی تایبەت تەندروستی زۆر گرانە هاوڵاتی زۆر پێویستی بە هەرزانکردنی معایەنە و شیکردنەوە و عیلاجە و خەستەخانەکانی حکومیەکان ببێنە شوێنی معایەنە و تەحلیل و عیلاج تەحلیل و عیلاج لەناو خەستەخانەکان بکرێت و لە خەستەخانەی تایبەتەکان وەک خەستەخانەکەی تایبەتەکان پارەکە بەس پارەکە هەرزانتر بێ. بۆ بەهێزکردنی داهات گرنگ بدرێتە بە کشتوکاڵ و پیشەسازی و گەشتوگوزار و کەرتی تایبەت و سیستەمی شارەوانی باش بکرێت شارەوانی شار شارەوانی شار شار بەڕێوە ببات لە وڵاتەکەمان وەک وڵاتەکانی تر گرنگ بگرێتەوە بە گلدان گلدانەوەی ئاو سوود لە ئاو وەربگرێت و ئاو بە فیرۆ نەچێت و لە دەوروپشتی پارێزگارەکان و قەزا و ناحیەکان ژمارەیەکی زۆر دەریاچە دروست بکرێت لە گلدانەوەی ئاوی باران و ئاوی جۆگە و کانیەکان. لە بودچەی حکومەت هەرێمی کوردستان بودچەیەک بۆ چالاکیی نەتەوەیی پرۆژە پرۆژەکانی پێکهاتەکان تەرخان بکرێت کە هەستا ئێستا هەموو سە هەموو جار دەلێن تەرخان ناکرێت و هەمواری یاسای ژمارەی پێنج بکرێت هەتا کەموکوڕیەکان نەمینێت گرینگیش بە جێبەجێکردنەکەی بدرێت. حەفت، وەزیری پێکهاتەکان بکرێت بە وەزارەتی پێکهاتەکان بۆ جێبەجێکردنی کاری پێکهاتەکان، چونکە ئێستا بۆ جێبەجێکردنی کارەکانی پێکهاتەکان فەرمانگەیەک نییە کێشەکانمان بۆ چارەسەر بکات. دەست بە نووسینی دەستوور بکرێت هەتا هەڵبژاردن بکرێت دەست بە ڕێکارەکانی هەڵبژاردن بکرێت. سوپاس. بەڵێ زۆر سوپاس کاک ئازا. سەربەخۆکانی یەکێکتان ئەتانەوێ قسە بکەن؟ کاک مەم فەرموو. بەڕێز سەرۆکی پەرلەمان، من بە ناوی هەردوو پەرلەمانتاری بەڕێز کاک سیروان بابان و کاک دیاری ئەنوەریشەوە قسەیەکەم. بەڕای ئێمە کۆی ئەو پرۆژە یاسایانە و ئەو پێشنیازە یاسایانەی لە ڕابردووە پێشکەش کراون و ئەو یاداشتانەی کە پێشتر پێشکەش کراون پەیوەندییان بە ژیانی خەڵکی کوردستانەوەیە، پێویستە کە لەم وەرزەی یاسادانانە بخرێنە بەرنامەی کار و ئەوەی کە زۆر زۆر بەلامانەوە گرنگە لەم چوارچێوەیەدا ئەوەیە کە پرسی خانەنشینی هێزەکانی ناوخۆ و خانەنشینی بە گشتی چارەسەر بکرێن و دامەزراندنی یەکەمەکان و دەرچوارنی زانکۆ و پەیمانگاکان و بە گرێبەستکردنی وانەبێژەکان و دامەزراندنی گرێبەستەکانیش جێگیر بکرێن. هەروەها پرسی گەڕانەوەی پاشەکەوتی مووچە و دەستکردنەوە بە پلە بەرزکردنەوەی مووچەخۆران. خاڵێکی تر کە بەلامانەوە گرنگە لەم وەرزەیە مەسەلەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە. ئێمە لە ڕابردووە پێداگریمان کردووە کە جۆرێک لە لێتێگەیشتن بکرێت لە نێوان هێزە سیاسیەکانە و ناکۆکیانەی کە دروست کراون یان ناکۆکیان لەسرە چارەسەر بکرێن و کە بووەتە هۆی ئەم دۆخەی لێبکەوتەوە و نەتوانرێ هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان لە وادەی دیاریکراوە بکرێ. هەر بۆیە جەخت دەکەین لەسەر پێویستی ڕێکەوتنی هێزە سیاسییەکان لە پێناو ڕێکەوتنێکی گشتگیر بۆ ئەوەی لە وادەیەکی دیاریکراودا هەڵبژاردنێکی بێ خەوش دوور لە ساختەکاری و یاسای هەڵبژاردن هەموار بکرێتەوە و لیستی تۆماری دەنگدەران پاک بکرێنەوە وەک چۆن بەداخەوە هەڵبژاردنە یەک لە دوای یەکەکان هێندە ساختەکارییان تێدا کراوە و تێبینیان بەرامبەر هەبووە لەسەر سندوقەکانی دەنگدان و ئەو نیگەرانیەی لەلای دەنگدەران دروستکردووە و هیوا و متمانە بۆ هەڵبژاردن و سندوقەکانی دەنگدان بگەڕێنرێتەوە پەلە بکرێت لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگاکان پێکەوە کە مافی ڕەوای خەڵکی کوردستانە. زیاتر لە نۆ ساڵە ئێمە خاوەنی بودجەی خۆمانین و بەپێی پەیڕەویش دەبێت لە مانگی تشرینی یەکەمدا حکوومەتی هەرێم ڕەشنووسی پێشنیازەیاسای بودجە ڕەوانەی پەرلەمان دەبێ بیکات کە نۆ ساڵە نەیکردووە بۆ ئەوەی کە بودجەی ساڵی 2023 مانەوێت داوا ئەکەین کە لە ئێستایا پێداگری بکرێ و فشار بخرێتە سەر حکوومەت بۆی ئەوە بنێرێت. سەر باری گرنگی دەستوور کە سێ خولە لە کۆتایی خولەکاندا دەوروژێنرێ لە خولی سێیەم و چوارەم و خولی پێنجەمیشا ئەوروژێنرێن سەرەڕای ئەوەی پێمان وایە دەستوور گرنگە بەڵام خاڵی گرنگتر هەیە و ئەولەویەتیان هەیە کە مەسەلەی هەڵبژاردنی پەرلەمانە و ئەنجومەنی پارێزگاکانە و یاسای بودجەیە و دامەزراندنە لە هەرێمی کوردستان و بۆ دەرچواندنی دەستووریش دەبێت ڕەچاوی مافە دیموکراسییەکان و ئازادییە گشتییەکان و مافەکانی پێکهاتە ئایینی و نەتەوەیەکان لە هەرێمی کوردستان بکرێ و دەستوورێکی دیموکراسیمان هەبێ لە هەرێمی کوردستاندا. خاڵێکی تر کە ئێمە بەلامانەوە گرنگە لەم وەرزەیا تەواوی ئەوانەی بە تۆمەتی ئازادی خۆپیشاندان، ئازادی ڕادەربڕین، چالاکی مەدەنی دەستگیرکراون و زیندانی کراون کۆتایی پێ بهێنرێت. لەوانە زیندانیانی بادینان بگەڕێنەوە ناو خانەوادەکانیان و کۆتایی بەم دۆخە بهێنرێت و چیتر بەمە تۆمەتانە خەڵکی ئازادیخواز ڕاپێچی زیندانەکان نەکرێن. خاڵێکی تر کە بەلامانەوە گرنگە بۆ چارەسەرکردنی قەرزەکانی مووچەخۆران لەلای حکوومەت و قەرزەکانی حکوومەت لەلای مووچەخۆران ڕەچاوی لە بەرامبەر دانان واتە مقاصە بکرێت مقاصەسە بکرێت و قەرزەکان لەسەر مووچەخۆران لە ڕێی بەشێکی قەرزەکانی مووچەخۆران لەلای حکوومەت سفر بکرێنەوە و پەلەیش بکرێت لە دروستکردنی هەژماری بانکی مووچەخۆران و سەرجەمی پارە پاشەکەوتکراوەکانیانی تێدا جێگیر بکرێن. کۆتا خاڵمان ئەوەیە ئێمە وەکو سەربەخۆکان لەم وەرزەدا چاودێرێکی وردی جێبەجێکردنی یاداشتەکانی ڕابردوو، هەروەها دەرچواندنی ئەو یاسایانە دەبین کە بۆ خزمەتی خەڵکی کوردستانن و هەروەها پێداگریش دەکەین لەسەر گەڕاندنەوەی مافە خوراوەکانی مووچەخۆران و تەواوی خەڵکی کوردستان و زۆر سوپاستان دەکەین. بەڵێ زۆر سوپاس کاک مەم. بەڵێ دەست بە جێبەجێکردنی بڕگەی پێنجەمی بەرنامەی کارەکەم کەی بفەرموون نوقتەی نزامی بۆ هەفتەی داهاتوو داوا لە سەرۆکایەتی لیژ داوا لە سەرۆکایەتی لیژنەی یاساییەکەین فەرمونون بێنە ئێرە ئەمڕۆ یەکی مانگە تازە دەستپێکی وەرزەکەیە گوێمان لە شانزە ئەندامی پەرلەمان گرتووە بەڵێ کاک بژار فەرمونون سەرۆکایەتی لیژنەی قانونی فەرمونون کاک عەباس کاک جەلال سەرۆکی فراکسیۆنتان قسەی کردو کاک عەلی سەرۆکی فراکسیۆنتان قسەی کردو ئەسڵەن ئەسڵەن ئەس بەڕێزان بەڕێزان هەموو فراکسیۆنێکی پەرلەمانی پێشتر کۆبوونەوەی خۆیەکە ئەولەویەتی فراکسیۆنەکە تەحدیدەکا، ئەدرێ بە بەڕێزێک بە ناوی هەموو فراکسیۆنەکەوە قسە بکا، ئەو بەڕێزەی بە ناوی فراکسیۆنەکەوە قسە دەکا ڕوئیای فراکسیۆنەکەی بۆ وەرزێکی یاسادانان ئەخاتە ڕوو، ئێمە گوێمان لە بەڕێزان سەرۆکی فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان گرت، و ماوەیەکی زۆر کراوەیە لەبەردەمتانا لە هەفتەکانی ئایندە بە دڵی خۆتان قسە بکەن، هەرچەندە ئەوەی وترا هەموو ئەوانەیە کە دەبوو بوترێ و بە زیادیشەوە و بە دووبارە و سێبارەش وترا، بەڵێ کاک بژار فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، پڕۆژە یاسای کار لە هەرێمی کوردستان داش عێراق کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە پێشکەش کراوە و لە 159 مادە پێکهاتووە لەگەل هۆیەکانی دەرچواندن داوا لە بەڕێزتان دەکەین ئەم پڕۆژەیاسایە ئاراستەی لیژنەکانی تایبەتمەندی پەرلەمان بکەن. بەڵێ بەڕێزان پڕۆژەیاسای کار لە هەرێمی کوردستان عێراق ئاراستەی لیژنەی کاروباری کۆمەڵایەتی، لیژنەی یاسایی، سەرجەم ئەندامانی پەرلەمان ئەکرێ. فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان، پڕۆژەیاسای هەمواری یەکەمی یاسای ئەنجومەنی شورای هەرێمی کوردستان داش عێراق ژمارە 14 ی ساڵی 2008 کە لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە پێشکەش کراوە و لە 15 مادە پێکهاتووە لەگەل هۆیەکانی دەرچواندن داوا لە بەڕێزتان دەکەین ئەم پڕۆژەیاسایە ئاراستەی لیژنەکانی تایبەتمەندی پەرلەمان بکەن. پڕۆژەیاسای هەمواری یەکەمی یاسای ئەنجومەنی شورای هەرێمی کوردستان عێراق ژمارە 14 ی ساڵی 2008 ئاراستەی لیژنەی یاسایی و کۆی ئەندامانی پەرلەمان ئەکرێ. بەڵێ زۆر سوپاس. بەڵێ مونا خان. مونا خان قسەیەکی هەیە. بەڵێ فەرموون بەڕێزان لە سەرۆکایەتی لیژنەی یاسایی دەستتان خۆش بێ فەرموون. بەڕێز سەرۆکی پەرلەمان سڵاو ڕێز. بەڕێز سەرۆکی پەرلەمانی کوردستان داوا لە بەڕێزت دەکەم هۆلی پەرلەمان کۆنترۆڵ بکرێتن بۆ لەمەودوا لە پێشکەشکردنی وتەی بەڕێز سەرۆک فراکسیۆنەکانی پێکهاتەکان لە پەرلەمانی کوردستان تێبینیم کردووە چەندەها لە کاتی دەستپێکردنی وەرزی یاسادانان یاخود پەیامێک کە دەیانەوێت بگاتە ناو خەڵکی کوردستان و ناو پێکهاتەکەیان هەوڵ دەدرێت ڕێگە بدرێتن کە پەیامەکە وەکو خۆی نەگاتە ناو پێکهاتەکەی بۆیە داوا لە بەڕێزت دەکەم جارێکی تر ڕێگە نەدرێتن کە لە کاتی پێشکەشکردنیان هۆڵی پەرلەمانەکە بەم شێوازە بێت زۆر سوپاس. بەڵێ زۆر سوپاس، بێگومان داوا لە ئەندامانی بەڕێزی پەرلەمان ئەکەین لە کاتی قسەکردنی سەرۆکی فراکسیۆنێک یان ئەندامێکی پەرلەمان هەموو تەرکیزیان لەسەر قسەی ئەو هاوڕێیان بێ و هاوکارەیان بێ کە قساکا وە بە دیاریکراویش داواکەی بەڕێز سکرتێری پەرلەمان بەم شێوە دانیشتنەکەمان هەڵەگرین.